مامۆستا گیان زۆر بەخێر بێی، خۆشحاڵین کە ئامادە بووی، ئەڵبەتە جێی دڵخۆشییە کە بتوانین ئەمڕۆ پێکەوە باس و خواسێکی خۆش بکەین لەسەر ئەو ئەزموونە دەوڵەمەندەی جەنابت، چ لە ڕووی دروستکردنی کورتە فیلمەوە و چ فیلمی بڵند و چ فیلمە دۆکۆمێنتەرییەکانت. دووبارە بەخێر بێی. زۆر سپاس، منیش خۆشحاڵم ئەمڕۆ لەگەڵ جەناب داما، کەسێکی خۆشەویست و حەزم لە جۆری پێشکەشکاریەکەش لە چونکە لە دڵەوە خەریکی کارەکە دەکەی و منیش شەوکە تەلەفۆنت کرد و گوتت وەڵا پرسیارەوە وتم کاکە مادەم وایە منیش لە دڵەوە قسە دەکەم، بۆیە خۆشحاڵم کە لێرم بۆی کە گفتوگۆیەکی کرا بکەین سەبارەت بە سینەما و حەزەکانی تۆ و حەزەکانی خۆشم. بە تاکید بەخێر بێی دووبارە، زۆر زۆر خۆشحاڵین. مامۆستا ئەمەوێ یەکسەر بەوە دەست پێ بکەمەوە، بزانم کە خەریکی فیلمێکی درێژ بوون بەم کۆتاییە، ئەمەوێ بزانم لە چ قۆناغێکە ئێستا، گەیشتە چی، چۆن بوو ئاوا بە بێدەنگی مەسەلەن فیلمێکی بڵند، و ئایا commercial ە یاخود art ە ئیشەکە؟ بەڵێ، خۆی کارەکە دەتوانم بڵێم ئەلەنگاریەکی گەورە بوو. ڕێک لە 1/6 هاوڕێیەکی منداڵیم کاک زەهاوی سنجاوی کە ئێستاکە ناوەندی سینەما هەولێری دامەزراندووە و خەریکی کارە، لە دەرەوە گەڕاوەتەوە، دەتوانم بڵێم کە 45 یان پتر لە 45 ساڵیشە هاوڕێی منداڵیمە. خۆشبی سپاس. اینجا داوای کرد، کوتی پرۆژەیەک هەیە گەر بیکەی. بیرۆکەکەی بۆ گێڕامەوە، دواتر تقریبا شەش لاپەڕە و نیویش بۆی ناردم، کۆمەڵێک دیمەن بوو لەسەر پرۆژەکە. کوتی حەز دەکەی کارێکی بڵند بکەی و دواتر بە low budget، budget ێکی کەم کە زۆریش کەمە بەڕاستی. مهم منیش گوتم زۆر ئاساییە، دەیکەین. اینجا لە 1/6ەوە دەستی پێکرد، کارێکی بڵندی سینەمایی بوو کە کۆمیدی ئەکشنێک بوو سەبارەت بە داعش و بەرحاڵ ڕۆڵی داعش لەو کارە نامرۆڤیانەی کە لەم ساڵانەی دوایی لە دنیا کرا و پشکی شێریشی وەبەرکەوت داعش بەداخەوە، و هەروەها ڕۆڵی پێشمەرگە لە بەرەنگاربوونەوەی داعش. و ئالنگارێکە ئەوە بوو کە بەم budget ە کەمە دەبوایە لە ماوەیەکی کەم کارێکی کۆمیدی کە جیاواز بوو، گێڕانەوەیەکی جیاواز بوو لە داعش. مامۆستا خەبەرمە بێ ئەیانوت تۆ بە شەو سیناریۆکان تەنووسی، بە ڕۆژ ئەچیتە سەر set و تەسویرکردنی ئیشەکە، ئیخراجی ئیشەکە، ئەمە چۆن ئەبێ؟ یعنی ئەوە چۆن گونجاند ڕێکە؟ اینجا لێت ناشارمە، تۆ یەک دوو جای دیکەش پەیوەندیت پێ کردم کتە دوێرا بەرنامێکی وا هەیە، من پێم گوتی نەخۆشم. بەڕاستیشەوە ماوەی نزیک بە مانگێکە من لە ناو کارەکەشدا بەڕاستی لە نیوەی کارەکە نەخۆش کەوتم، چونکە خەو بەشێکی زەروری تەندروستی مرۆڤە. بەداخەوە دە 12 ڕۆژ من نەخەوتم، دە 12 شەو و ڕۆژیش کارمان دەکرد. لە 1/6 ستارتمان بوو، یعنی بیرۆکەکەمان وە ڕێککەوتین لەگەڵ کاک زەهاوی و ناوەندی سینەما هەولێر و دواتریش ڕێک 5ی مانگی 7، ینی بە 35 ڕۆژ کارێکی دەتوانم بڵێم نزیک بە 90 دەیقە، نازانم چەند دەردەچێ، بەڵام ئەوەی کە بە گوێرەی سناریۆکە لە casting ەوە، لە دروستکردنی تیمەوە، دەزانی تیمێکی گەورەی فیلمێکی بڵندی سینەمایی کە ئەکشێنیشی تێدا بێت، زۆر دیمەنەکانی ئەکشنن، چەندە قورسە، لە casting و دۆزینەوەی تیم و سناریۆ و قۆناغی وێنەگرتنیش کە هەشت ڕۆژی 18 ڕۆژی برد، کە شەو هەبووە لە ئێوارە سەعات 6 دەستمان پێکرد تا 6ی بەیانی ئیشمان کردووە، ینی کارێکی قورس بوو. هەموو ئەوانە 35 ڕۆژی برد و ئێستا لە قۆناغی دەتوانم بڵێم مۆنتاژ و post production دایەوە و هیوادارم کە کارێک بێت کە بە گوێرەی ماندووبوونی ئەو تیمە ماندوو نەناسەی، کە بەڕاستی کارێکی قورس بوو. چ ئەو کەسانێک کە سپۆنسەری کارە کارەکە بوون چ ئەو تیمێک کە لەگەڵ ئێمە کاری کرد بەڕاستی ئەلەنگاریەکی گەورە بوو کە وا دەتوانم بڵێم وەکو هەندێک هاوڕە دەستەواژەی معجزە بەکاردێن کە کارەکە لە بارودۆخێکی زۆر دژواردا لە location ێک کە ئەویش بەشێک بوو لە خەمەکانی ئێمە کە location ێکی باشش بدۆزینەوە هەر لە زمنی ئەو 35 ڕۆژە بوو لە حەسەن شان بوو و دەوروبەری کەم بوو و لە هەمان کاتدا لە ڕووی ئەمنیەوە دیسان ئالنگاریەکی تر و مەترسیەکی تر بوو لەسەر تیمەکە بوو کە لە خیلالی کارکردنیش چەند جارێک کراینە ئامانج بەداخەوە هەموو ئەوانە دەتوانم بڵێم بوو هۆکارەوەی کە زەختێکی زۆر لەسەر هەموو تیمەکە بێت نمونەش من کە وەکو ئاماژەم پێکرد دەبێت سیناریۆکەم نووسی بە ڕۆژانەی مە خەریکی تەسویر بوو شەوانش بەردەوام دەتوانم بڵێم دە تا 12 شەو من نەخەوتم و لەوانەیە هۆکاری ئەو نەخۆشی ئێستاکەم کە سپاس ئەم نەخەوتن و ئەم سترێسە گەورەیە کە دەبواە لە ماوەیەکی کەم و بە باجەتێکی کەم و لە بارودۆخ و کەشێکی زۆر قرسدا ئەم ئامانجە بپێکین و سپاس بۆ خوا کە کارەکەشمان تەواو کرد. الحمدللە مامۆستا کێ بوون بەشداربووانی فیلمەکە کێ نەبوون ئەتوانی ئەگەر اعتیادی بێ باسی دەتوانم بڵێم ئەکتەرەکان بەڵێ ئەکتەرەکان دەتوانم بڵێم چەند بەشێک بوون بەشێک لەو ئەکتەرانە بوون کە دەتوانم بڵێم بڵێم جیلی کۆن بوو لە مامۆستا بەڕێزەکان ئەو کەسە بە ئەزمونانەی وەکو کاک ئازاد مەولود کە لە دانی مارک دەژیت و دەزانم کە لە زاکیرەی لە یادەوەری بە بە کوردی پەتی قسان لە یادەوەری هەموو ئەو کەسانەی کە کاتی خۆی لە هەفتاکان هەشتاکان بینەری دراما بوونە بینەری شانۆ بوونە و کەسە ناوێکی و ئەستێرەیەکی درەوشاوەی کوردە کە لە دانیمارکیش دیسان لە کۆمەڵێک کار و بەرهەم و فیلم و زنجیرەی بیانی و ئەوروپی کاری کردووە ئەو تێیدا بوو کاک بەکر مەعروف هەروەها کاک وەلید مەعروف و دەتوانم بڵێم مازی چەند خان مازی چەند خۆشناو ئەوانە لە جیلە کۆنەکاندان هەروەها جیلێکیش بەرحاڵ جیلی نوێ و دەتوانین بڵێن کۆمەڵێک ئەکتەری گەنج لە پاڵ ئەوانە ئەوانە کاندێکیان کاریان کردبوو هەندێکیشان یەکەم کاریان بوو دەتوانم بڵێم وەکو ئەکتەرەکان لە جیلی جیاجیای تێدا بوو و لە هەمان کاتیشدا کەسی تێدا بوو کە کەسی دەتوانین بڵێن پیشەگرە پیشەگرە لە بە ئەزمونە لە کارەکە خۆی هەش بوو یەکەم جاری بوو و هەروەها دەتوانم بڵم هەر لە ناو ئەکتەرەکاندا نزیک بە هەر چوار پارچەی کوردستان خەڵکی تێدا بوو و ستافەکەش ئەوەش بڵێم کە هەردوو ئەکتەری کۆمیدی یان هەرسێک ئەکتەری کۆمیدی کاک حاجی جادر کاک سیروان کاک زانە ئەوانش یەکەم ئەزمموی سینەمایان بوون و وە ڕۆڵێکی گەورەیان گێڕا لە کارەکە ئەوانش تێدا بوون لە پاڵەوەش ستافی تەکنیکیش بەڕاستی هەوڵدرا ئەو ئیمکان بە گوێرەی ئەو ئیمکانیاتەی هەمان بوو ئەو بودجەی لەبەر دەستمان بوو ئەو پێویستیانەی لەبەر دەستمان بوو هەوڵدرا کە تا بکرێت لێرە تیم کۆ بکرێتەوە لە گروپی گریم لێ دەرچێت کە چونکە لەسەر بابەتی داعش بوو و دەبایە ڕیشێکی زۆر دروست بکرێت و هەروەها هەموو ڕۆژانە شەوانە ئەو تیمە بە خێرایی کاری خۆی کرد بە بۆی کە ئێمە بتوانین بە کەمترین ماوە ئیتر ئیشی ئەوانە لە ئێران هێنامان بوون تیمێکی سێکەسی بوو کە ئیسان بە حەق بڵێت کارێکی زۆر باشیان ئەنجامدا بڵێ و لە هەمان کاتدا لە ڕووی پێداویستی و کۆمپانیاوە کۆمپانیایەکی هەر خۆماڵە خۆمانی لێرە لە پشت کارەکە بوو HDMI کاک محەممەد فەریدوان کە دیسان بڵین ئەوانیش زۆر پاڵپشتی بوون بۆی کە بە شتێکی ڕەمزی بێنە پاڵ پرۆژەکەەوە پرۆژەکە لە پێناو بەرهەمهێنانی کارەکە ئەوە زانیان کە کەرتی تایبەت بەم ئەرکە هەستاوە و ستافی وێنەگرتن کە DOP ەکەی کاک سۆران ئیبراهیم و تیمێکی ماندوو نەناسی لەگەڵ بوو بەرحاڵ و. کۆی ئەو تیمە بەڕاستی دەنگ هەڵگرەکان کاک هێوار عومەر و تیمەکەی خۆیت کە دوو کەسی لەگەڵ بوو و گروپی دەرهێنان کۆمەڵێک کەسی باشمان لەگەڵ بوو هەروەها گروپی ئینتاج کە بەڕێوەرەکەی کاک ئارێز بوو ئارێز ئەحمەد هەروها کاک شاسوار ئەوانە بەڕاستی تیمێکی زۆر ماندوونەناسمان لەگەڵ بوو کە ئەو نامومکینان کردە مومکین و توانیمان لە 35 ڕۆژە کۆم ئەو قۆناغە سەختە ببڕین وێڕای کە کوتم زۆر ئاڵنگاری و کێشە و گیر و گرفتمان دەرباز دووبارە ماندوو نەبن دەستان خۆش بێ بەس شانست دەبووە تۆ تیمێکی باشت لەگەڵ بووە یعنی هەمووی خەڵکی دڵسۆز و ئەوە بۆ بۆ ئەو کۆمپانیا production ەکانیش بە بەڕاستی کۆمپانیا SDM یەکێکە لە ئەو کۆمپانیایانەی کە زۆر هاوکارە یعنی بۆ هەموو ئیشە فەنیەکان و هەموو کۆمپانیاکانی تریش چ سینەکورد و چ دۆکۆدراما و چ ئەوانەی کە لە سلێمانی یعنی هەموو بەپێی توانا هاوکارن بەڕاستی ئەمەش بۆ خۆی خۆی لە خۆیان زەحیەدانە مامۆستا یەک شتیش با لەبیر نەکەم ئەو کارە قەت سەری نەدەکرد ئەگەر ئەگەر لە ماوەیەکی کەم چکە بۆ نمونە ئەو شوێنێک کە ئێمە من وەکو location هەڵمبژارتە شوێنی محەڕەمەیە ڕێگە پێنەدراوە ڕاستە شان دەزانی کە کۆمەڵێک داستانی پێشمەرگەی لێ تۆمار کراوە کۆمەڵێک زوڵم و ستەم و تراژیدیاش لەلایەن داعشەوە لەوێ تۆمار کراوە پێشمەرگێکی زۆرمان لەوێ شەهید بووە یەکەم جار سپاسی ئەو کەسانە لە ناو وەزارەتی ڕۆشنبیری بە تایبەتیش بەڕێبەری سینەما بەڕێبەری گشتی ڕۆشنبیری هونەر کە مۆڵەتی مۆڵەت پێدانەکان کرد بەڵام ئەوەش ئەرکە لەسەریان لە هەمان کاتیشدا بریکاری وەزیری ڕۆشنبیری کاک ئاریان کە تا ئاخر دەقە لە سەرخەت بوو ئەوە هەروەها وەزارەتی ناوخۆ، جەنابی وەزیری ناوخۆ، هەروەها بەڕێوبەری گشتی دیوان کاک هێمن هەورامی کە بەدەر لە ڕێنمایەکان دەیانزانی کە هەستیارە چکە حەسەن شام ئێستا نازان بەتەواتی بڕیار بوو ئەو کات پێش یەکی حوت ڕادەستی خاوەنەکانیان بکرێتەوە و هەروە دەزانین کە زەختێکی زۆری حکوومەتی عێراقی لەسەر کەمپەکانی ناو دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستاندا بۆی کە چۆل بکرێ نازانم ئێستا بە تەواتی چۆل کرایانە هەموو ئەو زەختانە بەهۆی ئەوەی کە بەڕاستی ئێمە پێویست بوو بە کەمترین ماوە مۆڵەت وەرگین و بۆیە دەڵێم زۆر سپاس بەر لە ئەگەر ئەم لایەنانە لە پاڵ پرۆژەکەنەوە ئەستەم بوو بۆ نمونە لە پێنجشەممە موافقەیان خێرا بۆ وەرگرتین و بۆیان ناردین بۆی کە بەڕاستی گرنگی کارەکان دەزانی ئیشێکی دەستە جەمعی دیسانیش کارەکە کە چوینە ناو قۆناغی جێبەجێکردنیش بەڕاستی نەدەکرا بەردێک لەسەر بەردێک دانرابا لەو شوێنە هەستیارە کە ئەگەر هاتبا و هێزەکانی زێرەوانیمان لەگەڵ نەبا لەناو کارەکەدا دوو دیو هەبوو یەک لە ڕووی دابینکردنی سەرچاوەی مرۆوی پێشمەرگە کە جار هەبوو بە سەدان پێشمەرگە لە پاڵمان بوو بە دەیان ئامێری ئۆتۆمبیلی سەربازی لە پاڵمان بوو لەوەش گرنگتر پاڵپشتی هەواڵگری و ئاسایشی بابەتەکەی ئێمە بوو کە وەکو پێم گوتی یەکێک لە ئاڵنگاریەکانەوە بوو کە بەڕاستی چەند جار کراینە ئامانج و بۆیە دیسان سپاس بۆ وەزارەتی پێشمەرگە سپاس بۆ وەزارەتی ناوخۆ و سپاس بۆ هێزەکانی زێرەوانی کە بێ ئەوان بەردێک لەسەر بەردێک دانەندەنرا. زۆر سپاس بۆ هەموویان تەبعەن هەر ئیشێکی هاوشێوە بێ بەڕاستی زۆر ماندووە بن پێتەوە یعنی چەند جارێک ئێمە ئیشمان کردو لەو سنوورە بەڕاستی چ هێزی زێرەڤانی چ هێزەکانی تری پێشمەرگە زۆر هاوکارن لەو لایەنە مامۆستا پێت نەوتم ئەمە ئەم کارە commercial ە بێ وەنیە لە سینەماکان عەرزە کرێ و بە تکت فرۆشتن و ئەوە وەنیە ئیشەڵڵا؟ بەڵێ من وەڵامی ئەو بەشەم نەدا بەڵێ ببورین ئەگە جار و بار کە دەکۆخم ئەوە بەڕاستی تۆ ببورە کە بەو نەخۆشیە ئیزعاجمان کردی وەکو عەرزم کردی نەخۆش بووم و تا ئێستا کە لە ژێر چارەسەری دامە بەڵێ ئەوەی کە ئامانجی چونکە یەک شتەیە کە دەبێت زوومی بخەمە سەر ئەو کارە کەرتی تایبەت ئەنجامی دەدات و کاتێک باسی کەرتی تایبەتیش دەکەی بە تایبەتێکە دێتە سەر بابەتی. ئەکشن تۆ پێویستیت بە لایەنی حکومیش هەیە بۆیە تەجروبەیەکی زۆر نوێیە بەڕای من کەرتی تایبەت و لەو لەو دیوێشە لە ڕووی لۆجستیکی حکوومەت هاوکارە ئەوە بە ڕوونکەینەوە و وەختی کەرتی تایبەتیش دێتە گۆڕێ بێگومان کەسێک یان کۆمپانیایەکی کەرتی تایبەت کە دێتە ناو بابەتەکە بە تایبەت ئەگەر کۆمپانیایەکی پەیوەست بە سینەما بێت یان ناوەندێک وەکو ناوەندی سینەما هەولێر کە ناوەندێکی فێرکاری و هەروەها پەرەپێدانی کللتوری سینەمایە بێگومان دەبێت چاویشی لەوە بێت کە هەریش نەبێت لە ڕووی مادیەوە بەشێک لە تێچوەکە یان هەمووی تێچوەکە یان بە قازانجەوە بۆی بگەڕێتەوە بۆیە بە دڵنیاییەوە ئێمە چاومان لەوەیە کە لە سینەماکان نمایش بکرێت لە هەروەها ئەوەش ناشارینە چاویشمان لەوەیە وەکو هەموو کەسێکی دیکە کە دیسان فیلمێک بێت کە ڕووی ئەوەی هەبێت ڕوو لە فستیڤاڵەکان بکات و ڕووی ئەوەی هەبێت کە ئەگەر یەکێک ڕەخنەی لێگر لە ڕووی هونەریەوەش بەرحاڵ چاوی لەسەر ئەو بابەتە ڕاست مامۆستا پێشبینی دوایە کە ئەچێ بۆ فستیڤاڵەکانیش جگە لەو عەرزەی کە لێرە ئەیکەی بە تکت و ئەبێتە فیلمێکی commercial. وەڵا ئینجا دەمێنتەوە سەر سیاسەتی بەڕاستی سپۆنسەرەکانی کارەکەیە چکەوە خۆت دەزانی دەبێت وەکو بڵێ لە لایەک چاوە لەوەی بێت کە نمایشکردنی لە هۆڵەکانی سینەما کار لەوە نەکات کە لە فستیڤاڵەکان دوور بخرێتەوە وەکو زانی کە نمایش لە هۆڵەکانی سینەما لەو لاشەوە فستیڤاڵەکە هەندێک ڕێوشوێنی سیاسەتی تایبەت هەیە کە دەبێت ڕەچاو بکرێت ڕاستی ئێستا کە زۆرتر زوومان لەسەرەوەیە کە فیلمەکە قۆناغی مۆنتاژ و دوای وێنەگرتنیش دەرباز بکە مۆنتاژە میکساجەت بەرحاڵ ئەوە خەریکی دروستکردنی مۆسیقان post production بەگشتی ئەو قۆناغە هەستیارە تەواو بکات اینجا بەڕاستی دەبێت لەسەر بابەتی ئەوەی کە لە هۆڵەکان نمایش بکرێت لە فستیڤاڵەکان نمایش بکرێت دەبێت بەرنامە ڕێژێکی بۆ بکرێت وەکو بڵێن هەرچەندە پەندە زۆر ناشیرنە دوورە لە ژینگە پارێزی مرۆڤدۆسی بە بەردێک دوو چێشکە بەردەینەوە بڵێن بەڵێ. زۆر باشە مامۆستا هیوای سەرکەوتن ئیشەڵڵا بەو هیواین کە تۆزێ بۆی بینەری خەڵکی خۆمان بۆ سینەماکان زیاترکین بەو هیوای بتوان لە سینەماکان عرضی کەن زۆر باشترە بێ قۆناغی دوایش کە بچێتە فستیڤاڵ و یعنی ئەنجامێکی باشی هەبێ زۆر زۆر باشە و بە تاکیید جەنابیشت کە کارێگەکەی هەمیشە تایبەتمەندیەکی زۆر جوانی تیا یعنی ئەو کە شتێکی دووبارە دەرناچێت تەسەور ناکەم بەو شێوەیە بێ مامۆسا بە پێی ئەوەی ئەو ئەزمموی فیلمە درێژ فیلمی درێژت کرد فەرقی بۆ تۆ جیاوازی ئەم فیلمە لەگەڵ فیلمەکانی پێشوو چی بوو لەگەڵ short فیلمەکان یاخود لەگەڵ دراماکە کە کردت و ئایا پێ دوایە ئێستا ئێمە ئامادەین هەم لە لایەنە لۆجستیەکەوە هەم وەک بینەر و هەم ستافی تەکنیکی کارەکانیش پێت وایە ئامادەین کە ئیتر بەردەوامی بە فیلمی درێژ بدەین؟ نەبێتە گەورەکردن بەڵام خۆ من زنجیری تەلەڤیزیۆنیشم دروست کردووە و دەتوانم بڵێم ئەمە قورسترین قورسترین تاقیکردنەوە بوو کە تۆ قورسترین تاقیکردنەوە بوو بۆ کەرتی تایبەت قورسترین تاقیکردنەوە بوو بۆ پاڵپشتی حکوومەت بۆ کەرتی تایبەت قورسترین ئەزمون بوو بۆی کە دەرگا بکرێتەوە و ڕوو لە کارێک بکەین کە باجێتی کەم بێت و لە هەمان کاتدا لە ڕووی بەرهەمهێنانە production ێکی زۆر قورسی هەبێت وەکوتم بە سەدان جازەفەتان بە سەدان پێشمەرگەی تێدا بوو جار هەبوو بە دەیان داعشی حەقیقی تێدا بوو کە دەمان هێنا وەکو بۆی حەقیقی دەرچێت پێیان خۆش ئەوان هێزی. مهم ئێستا ئەوانەیە کە هێنامان سجنی خۆیان دەرباز کردو و لە ڕووی قانونیەوە مشکلێکیانەوە لە ناو کەمدانە سوودمان لە ئەزمموی بەرحاڵ وان وەرگتووە ئەزمموی خۆیان ئەزمموی خۆیان کە ڕۆڵی خۆیان گێرن و لە هەمان کاتدەوەکو گوتم لە location ێکی زۆر دژوار کە بە دوور بوو لە پێداویستیە زەروریەکان زۆر جار پێداویستیە تەکنیکەکان زۆر جار هەموو ئەوانە بەڕای من پێمان دەڵێ ئەزمونێکی قورس بوو ئەزمونێکی چاونەترسانە بوو کە لەمە بۆ لە ئیشەڵا کە کارەکە پشت بەخوا دەستەواژەی پشت بەخوا زۆر باشە ئەگەر تەمبەڵمان نەکا پشت بەخوا ئەگەر کارەکە جوان دەرچوو لە هۆڵەکانی سینەما نمایش کرا دڵنیام کە دەواازەیەک دەبێت بۆ هەموو ئەو کەسانەی کە دەیانەوێت کارێک تاقیکەنەوە کە قورسە دەسەواژەی قورسە هەم کە قورسە و هەمیش کە بە budget ێکی کەم بەڵێ بە budget ێکی کەم من budget ەکە بەجێ دێڵم چکە نازانم بۆ مۆزۆی مۆنتاژ چەند پارە تەرخان دەکرێت بۆ مەوزوعی بابەتی بابەت و مەوزوع هەردووکی عەرەبینە بۆ مژاری مۆسیقا و post production چەند پارە تەرخان دەکرێت بەڵام دەتوانم بڵێم کە ئێستاکە خوار 600 دلار تێچووی ئەو کارە قورسە بووە. ئه و عەقدانە کە من دیسان سپاسی ئەو ستافە دەکەم کە لەگەڵم بوو ئەو تیمە ئەو دەستەیە ئەندامانی ئەو دەستەیە کە لەگەڵم بوونە و بە دەتوانم بڵم تا ئاستی خۆبەخشانە هاتوونە کاریان تێدا کردو بەس بۆی کە پرۆژەکە سەر بگرێ و خۆشەکەی ئەوەیە لە یەکی مانگ بەولاوە کە بەرە بەرە لەگەڵ ئەکتەرمان لە casting ی تاقیکردنەوەی ئەکتەر و دواتر تیممان هەڵدەبژارد تیمەکەش خۆشەکەی ئەو بوو تا ڕۆژە ئاخیرەکانیش بۆ نمونە مەسەلەن نمونە دەڵمەوە بەڕێوبەری بەرهەمێنانمان دەستنیشان نەکرد زۆر سەیر بوو وەکو گوتم ئەکتەرەکانی زۆر جار لە کاتی ڕۆژی پێش وێنەگرتن ناچار بووی هەبوو ئەکتەر بووە سەفەری بۆ هاتە پێشە لە ناکاو دەبایە ئەکتەر هەڵبژێن هەموو ئەوانە وێڕای هەموو ئەوانە ئەو ئەندامانی ئەو تیمە دەتوانم تا ئاستی خۆبەخشی هاتن کاریان کرد. نەمود وتم شانسێکی باش بەڵێ هەموو خەڵکە چاکە وای کرد کە بەڕاستی ئەزمونێکی زۆر قورس تاقی بکەینەوە و وەکو ئاماژەشم پێکرد ئیشەڵا دەروازەیەک دوێ بۆی کە هیچمان نەترسین. من و تۆ کاری چاو نەترسانەمان کردووە گە لە بیری لە دامەزرەیە کارمان دەکرد کە بەرنمەیەک بوو دەبێت trailer ێکی بۆ دروست کەین دەچوینە مۆنتاژ دەیگوت هەفتێکی دەوێت دەچوین دەمان گوت کاکە تیمان دێ هەفتێکی دەوێت دەر ئەو ئێوارەیەک ڕۆیشتین بە دوسێ سەعات کارێکمان کرد و دواتریش هاوڕێیەکی نزیکی من و تۆ کاری مۆنتاژی بە لاپتۆپ بۆ کرد و مەبەستی من لە سینەما بەڕای من ئەو سینەمایەک ئێستا کە دەیبینن دەزانین کە حکوومەت بەرحاڵ بە هەندێک کەسی تایبەت نەبێت کە بودجەی بۆ تەرخان دەکرێت ئەوانەی کە سینەما خوازن سینەماکار وەختی تۆ گوتت کاریان لێ ڕسق و پیشەت هەموو سینەما بێ بۆ ئێمەی کورد کەمێک هەبێ hobby بمێنێت بەڵێ بەڵێ ئەوانەیە کە سینەما خوازن بەڕای من ئەو کارە دەبێتەوەی ئەوەی کە چاو نەترس بن چاو نەترس نەبن ناتوانن کار بکەن سینەما خۆشەویستە حەزە حەزە. بەتەکید. مامۆستا ئەوەی تەجروبەت کرد بەش مەسەلەن ئەو فیلمێکی بڵندت دروست کرد بە budget ێکی کەم هەڵبەتە نامەوێ بیزات باسی budget ەکە بکەم ئەمێ باسی شێوازی سەرفکردنی budget ەکە بکەم پێت وایە کە ئیتر هەندێک جار فیلمی درێژ کە ئەکرێ هەندێک budget باسەکەن لە کوردستانە کە موبالەغەیە ئەوەتە فەرموو تۆ فیلمێکی 90 دەقەی دروست کردووە فیلمی بڵندیشە بە budget ێکی کەم وەک خۆت ئەڵێی لە خواروو 60000 دلارەوە پێت وا نییە کە هەندێ جار مبالغا دەکرێت لەم شتە؟ من ئەکرێ یعنی ئەکرێ بە budget ی کەمیش ئیش بکرێ من فیلمی بڵندیش بکرێ. هاتمە لای تۆ گوتم تۆ خۆت لە دڵەوە خەریکی پێشکەشکاری بۆ بەرنامە منیش هەر لە دڵەوە هەر خۆشم کەسێکی ڕاشکاوم دەزانی زۆر باجی ڕاشکاویشم داوە. بۆیە دەزانی هەر باشترە دوورە پەرێزیشمە ئەتێکەڵی کەس نابم ڕاستی و بۆیە ئێستاش بە ڕاشکاوی دەڵەمەوە حەقیقەتەکەم پێگوتی نازانم ئەوانەی کە باسی budget ی زەخم دەکەن و گەورە دەکەن. تا چەند وەکو من ڕاشکاون، وەکو تۆ ڕاشکاون، بەڵام ئەوە ڕاستیەکە، هەرچەندە زیان لەوانەیە بە بابەتی بانگەشە بۆ فیلمەکە بکرێت کە لەوانەیە ماوەیەکی دیکە لە هۆڵەکانی سینەما نمایش بکرێت، بەڵام ئیسان دەبێت ڕاستگۆ بێت. من ئەوە ڕاستەکەت پێ دەڵم، جا بۆیە ناتوانم لە بڕی ئەوانی دیکە کە بە هەر شێوەیەک لە شێوەکان، نەک تەنیا ئەوانەی کە فیلم بۆ هۆڵەکانی سینەما دروست دەکەن، یان دەتوانین بڵێن فیلمی بازرگانیە یان پیشەسازیە، دەستەواشە پیشەسازی جوانترە، یان ئەوانەی دیکە کە دێن فیلم دەکەن باجێت لێرە وەردەگرن، دەڵێ مەسەلەن 2 میلیۆن یۆرۆمان لە بۆ نمونە لە ئەوروپا لەگەڵ خۆمان هێناوە. نازانم تا چەند ئەو مەبلەغانە ڕاستە ڕاست نییە. دەستەکەم وەهمینەوە. مهم وەهمی بن بۆ ئەوەی پشتە ملێ قسە نەکەینەوە، من و تۆ مایکمان لەبەردەمە، بەڵام ناتوانم لە بڕی ئەوان قسە بکەم و بەرد بە تاریکیەوە. نانا ڕاستە مامۆستا، ئەوە خۆ خۆشت زۆر ئاگاداری هەم یاعین لە ڕابردوو چەنەها ئیش هەبووە پارەیەکی زەبەلاحیشی بۆ سەرف کراوە، دوایی بە هەزار حاڵ گەیشتۆتە ئەنجام، مەسەلەن کە ئەنجامەکەشت بینیوە هی ئەو یعنی مەرج نییە ئیشەکەش کوردی بێ، بەس گرنگ لە کوردستانە کراوە، هی ئەو بەجێتە گەورەیە زەبەلاحە نییە کە باس کراوە بەڕاستی. اینجا ئەمانەش گرفتێکن، ینی وەختیەوێ تا خەڵک تێگا لەوەی کە ئەوەی کە فیلم دروستەکە فکرە نەک پارە. بە بڕای من ئاوایە، یعنی زۆر جار هەندێک هەر ئەسڵەن پێویستت بە سەرفکردنی پارەیەکی وانە بۆی فیلمێک بەرهەمێنی. هەمومان پێشتر ئەوەمان کردووە، بە لەو budget short فیلممان دروست کردووە، یعنی خەڵک هەیە بڕوات بێ تۆش ئەیناسی، خەڵک هەیە فیلمی دروست کردووە بە ملیۆنێک دیناری خۆمان و نەتایجیشی زۆر باش بووە، یعنی چەندین خەڵاتی باش و گەورەی بردوێتەوە لە دەرەوە، فیلمی مەرغوبیش بوون. ببورە لەسەر قسەی تۆ، باجێتی کەم وات لێ دەکا کە تۆ وەکو دانەرێک یا بە عەرەبی وەکو مؤلفێک بەڵێ کار بکەی و وەختی ئەوە وات کرد لە ڕووی باجێتەوە تۆ مەجبوری کۆمەڵک فلتەر بخەیە خۆت وەکو دانەر کاتێک کە خەریکە دەنووسی. نمونە زۆر مەسەلەن لە ئەوانەی کە فلتەریان لەسەر و وەکو سینەمایەکی سەر بەخۆی نادەوڵەتی کاریان کردو، بۆ نمونە لە ئێران بە باجەتی کەم کاری گەورە کراوە و چکە دەرهێنەرەکە خودی نووسەریش بووە، هەوڵی داوە سوود لە توانای پێنووسەکەی خۆی وەربگرێت کە ئەو دیمەنانەی دەینووسێت یان ئەو شتانەی کە بڕیارە وێنا بکرێن، ئەو دەقەی بڕیارە وێنا بکرێت لە ڕێگای کامیراوە بگونجێت. هەر نمونە دیسان لە تورکیا یەڵماز گۆنای کە لە زیندان فلتەری خستە سەر خۆی، خۆی لە دەرەوە بێت چۆن دەتوانێت خواست و ویستی خۆی لە ڕێگای نووسین بەرەو دەرەوەی زیندان ببات و فیلمەکەی وێنا بکرێن فیلمەکانی، یان زۆر شوێنی دیکەش ئەو شوێنانەیە کە فلتەریان لەسەر بووە. مەبەستیمەوەیە کە کاتێک کە سینەمای سربەخۆ باسی لێوە دەکرێت، بەڕای من بابەتی دانەربوون مؤلف بوون کە دەرهێنەر خۆشی نووسەر بێت بۆ نمونە، ئەو کات ناچارە بیر لە وێناکردنیش بکە. ڕاستە قۆناغی وێناکردن نەما، بەڵام لە کاتی نووسین دەبێت بیر لە وێناکردنی ئەوەی کە دەینووسێ بکاتەوە کە بە کەمترین پارە و تێچوو بێتە سەر شاشە، بێتە سەر پەردە. تەبعەن نەک بەو مەعنای لە قاڵبتدا، ئیتر لە بە خاتری کەمی بودجە تۆ شتەکان بشێوێنی، هەرچەندە هەتا ئێستاش بەردەوامە. مەسەلەن لە وڵاتێکی وەک ئێران کە ئیهتیمامێکی زۆر هەیە بۆ سینەما و بۆ هونەر بە گشتی، بەڵام هەر بەردەوام کاری low budget دەکرێت و هەمووشی نەتیجەی باشە. هەرچەندە ئەوەی ئێمە جیاوازە، بۆ نمونە لە ئێران زۆرتر ئەو سینەما ناحکومیە نزیک دەبێتەوە لە سینەما کە پێی دەڵێن سینەمای ژێرزەمینی، هەرچۆن گۆرانی ژێرزەمینیمان، هونەری ژێرزەمینیمان هەیە، ئەدەبیاتی ژێرزەمینە کە زۆرتر دەنگی ناڕەزاییە. ئەوەی ما ئەوە نییە، بەڵام دەتوانین بڵێین کە سینەمایەکە کە دیسان هەوڵ دەدات ڕەچاوی. خصوصیاتی یان تایبەتمەندیەکانی هەم شوێنەکە هەم location ەکە کە هەرێمی کوردستانە هەروەها بابەتی مادی بابەتی معنەوی کۆمەڵێک شتی ئەوانە دەبێت ڕەچاو بکرێت. ڕاست دەست خۆش مامۆستا ئەو کێشانە چین کە پێ دوایە مەسەلەن ساڵانێک لە ناو سینەما هەیە و هێشتا دووبارە ئەوێتەوە لێرە لە لای خۆمان لە کوردستان بیزا نەبوونی ڕامیاری یان سیاسەتی سینەما، نەبوونی نەخشەڕێگا بۆ سینەما، ئەمە گەورترین کێشەیە کە بەداخەوە ئێمە نیمانە. ئەمەش بە چی دەکرێت؟ یەک لە ڕێگای حکوومەت خۆیەوە دەکرێت، دوو واتا بوونی یاسایەک بەڵێ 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 نەخشەڕێگایەک، دوو لە پاڵ حکوومەت ئەو ڕێکخراو و دامەزراوانەی کە پەیوەستن بە سینەماوە چ کەرتی تایبەت چن ئەو ڕێکخراو و سەنتەر و ناوەندانەی کە لە هەرمی کوردستان هەنا و چ بستیباڵەکان بەڕێبەراتی بستیباڵەکان کە هەمووشان دەتوانم بڵم زۆریان بەشێکیان بوونەتە کۆمپانیاش مەسەن هەموو ئەوانە پێکەوە داڕێژەری نەخشەڕێگا و ڕامیاری سینەمایینە کە بەداخەوە ئێمە تا ئێستاکە ئەم نەخشە ڕێگایەمان نییە وەک کێشەیەکی گەورە وەختی تۆ نەزانی ڕۆڵی کەرتی تایبەت چییە نەزانی ڕۆڵی حکوومەت بۆ پێشخستنی سینەما چیە ئەو کات زۆرتر هەوڵەکان دەبنە هەوڵی تاکەکەسی سم بۆ نمونەوە هەوڵەی کە ناوەندی سینەما هەولێر لەو فیلمە داویەتی هەوڵی ئەو ئەندامانی ئەو دەستەی کە لەگەڵم بۆ تیمەی لەگەڵم بووە کە کاریان کردو زۆرتر بە ڕحیەتێکی خۆبەخشانە هەوڵی فەرزین کەریم هەوڵی کاک بڵند هەموو ئەوانە هەوڵی تاکە کەسینە پێم وابێت بە هەوڵی تاکە کەسی هەبێت بەڵام دیسانیش دەبێت نەخشە ڕێگایەکیش لە پاڵ ئەم هەوڵە تاکە کەسیان ماوەیەک ببوورە قسەژەکەی خەریکی کۆمەڵەیەک بوون دروستانە کرد کۆمەڵەی سینەماکاران ئەوە دەگەڕێتەوە دەگەڕێتەوە بۆ دەتوانم بڵێم سەرەتاکان ساڵی 2004 و 5 و 6 و پێشتریش هەوڵ هەبوو ئەوەی کە بەڵام مەسەم تۆ بڵێ هەموو شارەکان کۆکەیەوە لە دەرەوەش کۆکەیەوە هەوڵێکی وا هەبوو و تەنانەت لە بیرم دێت ئەگە 2010 یا 11 نەبێت لە یەکێک لە هۆتەلەکانی هەولێر کۆنفرانسێکی ڕۆژناماوانی گەورەش کرا و ڕاشمانگەن بەڵام هەمووی چەند ڕۆژی پێنەچوو هەڵوەشاوە بۆ بەهۆی ئەوەی کە من خۆم یەکەم کەس بووم پاشەکشەم کرد و دواتریش برادرانی هاوڕیانی تریش هەندێکیان پاشەکشان کرد دەگەڕاوەوەی کە بەڕاستی جیهانبینی من یان فڵان کەس دەگەڵ ئەوەی تر جیاواز بوو بەرحاڵ بەداخەوە خۆزگە ئەو کاتە هەمومان بە یەک دیدی یەکگرتووە سەیری بابەتەکەمان دەکرد ئەوە کات ڕوانینی جیاواز بۆ دانانی نەخشە ڕێگا ها ئەو نەخشە ڕێگا زۆر گرنگە جیاواز بوو لێک جیابووینەوە بەڵام هیوادارم کە دیسانیش ئەمە سەر بگرێت چونکە بەڕاستی کەرتی تایبەت دەبێت لێرە پێش بخرێ، وەختی کەرتی تایبەت پێشخرا ئەوە شتێک بە ناوی پیشەسازی سینەما پێش دەخرێت، وەختی پیشەسازی سینەما پێشخرا ئەو وەخت سینەما ناسی و فیلمولۆژی پێش دەخرێت، چونکە بۆ فیلمولۆژی چییە؟ زانستی سینەما یا فیلم بریتە لە پەیوەندی نێوان لایەنەکانی پیشەسازی بەر لە شتێک پیشەسازی کۆمەڵناسی فەلسەفە ئابووری فڵان بێمان هەموو ئەوانە پێکەوە دەتوانێت هەگبەیەکمان بۆ دروست بکە کە پێی دەڵێن سینەما یان نەخشە ڕێگای سینەما جا بەداخەوە تا پیشەسازیش لە پاڵ کەرتی حکوومەتی کە دوو جیهان بینی لێک جیاوازن پێکەوە ئاوێتە نەکرێن زەحمەتە لێرە بتوانین خەونی گەورە گەورە بۆ سینەما ببینین. واتە ئەبێ مەسەلەن سەرە گەورەکان بیدایەت تێبگەن لە سینەما کە سینەما چیە بەڕاستی هەم لایەنی حکوومەتیش و هەم کەرتی تایبەتیش ئەوانەی کە کۆمپانیا و ڕێکخرا و ڕێکخراوە با بڵێین گەورە و عیملاقەکانن ئەبێ تێگەشتنی ئەوانە هەبێ بۆ سینەما ئەجا خەڵکی شتەیەکە مامۆستا لەم دۆخی ئێستاە ئی سینەما. ئی کوردستان. تۆ پێت وایە ئەبێ چ سینەماکار و چ بینەرەکان ئەبێ چی بکەن؟ یعنی ئەبێ مەسەلەن هەوڵەکانیان چۆن چۆنی بێ لەمە دوان سینەماکارەکان و بینەریش ئەبێ چاوەڕوانی چی بکە لە سینەماکاری خۆ؟ دەبێ هەوڵی کرداری ئەوەی کە ئێستا پێشتە قسەم کە هەمووی قسەی گەورە گەورە بوو دیوە تیۆری بیردۆزەکەی هەوا واز لەوە بێنین بە کرداری بۆ نمونە تێکەڵ کردن و ئاوێتەکردن و دەست لەنێی دەست یەکترنانی حکوومەت و کەرتی تایبەت و سینەماکار چۆن دەبێت؟ بەر لە هەر شتێک دەبێت ئێمە گرنگی بە ڕاگەاندنی سینەمایی بدەین کە ڕاگانی سینەمای خۆی لە ڕۆژنامەنووسی سینەمایی لە دام و دەستگای ڕاگەاندنی سینەمایی مەسا و بەرنمەی تۆ بەشێکە لە ڕاست ئەمە کە بەشێکە لە دامەزراوەیەکی دیجیتاڵی میدیایی بە ناوی 964 و دیوەکەی دیکەش خوێنەر و بینەر و بیسەر و بەردەنگی ئەم لایەنە میدیایە سینەماییە ئەم سێ کۆچکە بە چی دروست دەبێت یەکەم شت ئەوەیە کە بەڕاستی دەبێت ئێمە وا بکەین میدیاکاری سینەمایی پەروەردە بکرێت و هەوڵ بدەین کە بەرنامەی سینەمایی زیاد بکرێت لە ڕادیۆ بە بازارکردنی فیلمەکان. اینجا مەبەستیم لەوەیە کە هەموو ئەوانە مەسم بۆن من وڵاتانی خۆمان بە دەیان ڕۆژنامە و گۆواری سینەمایی هەیە. لەو دۆخەی ئێمەدا هەم مەوزوعی یەکگرتنی کەرتی تایبەت و حکوومەت و سینەماکاران پێکەوە حکوومەت دەبێت دامی ئەو جۆرە ڕاگەاندنانە بدا کە گرنگی بە سینەما دەدەن یارمەتیان بدات لە ڕووی مادی کاتێک تۆ خەریکە لە ڕووی ڕاگەاندنەوە ڕای گشتی دەجوڵێنی لە هەمان کاتیش چاوێکیشت لە پیشەسازی سینەمایی بێت. بۆ نمونە ئەو فیلمانەی کە لەو ئاخیران هەمووی بۆ سینەما دروست کراوە بە پێی یاسا بە یاسا وەکو حکوومەت ئەوە بسەپێنە لەسەر میدیا بۆ نمونە ڕۆژنامەکان ڕۆژانە ڕۆژانە بە لیستی ئەو فیلمانەی کە لە هۆڵەکانی سینەما نمایش دەکرێتەوە بکات ئەو فیلمانەی کە بۆ نمونە دروست کراوە کەرتی تایبەت دروست کردوویەتی یان حکومەت سپۆنسەری کردووە با گرنگی بە خوێندنەوە بۆ ئەو چاندانە بدێت. ئەوانە فیلمی کوردین بە شێوەیەکی گشتی. ئەوانە دەبێتەوە ئەوەی تۆ بینەر دروست کە وەختی بینەرت دروست کرد بە ڕای من ئەو قۆناغێکمان بڕی بینەر کە دروست بوو دیسان ڕۆڵی حکوومەت دێتە پێش حکوومەت فیلمێک کە لە هۆڵەکانی سینەما دروست دەبێت بەرهەمی ناوخۆیە کەرتی تایبەتە حکوومەت وەرە بەشێک لە پارەی بلیتەکە تۆ لە ئەستۆی بگرە. وەرە حکوومەت تۆ کە فیلمێک نمایش دەکرێت لەگەڵ سینەماکان لەگەڵ خاوەن سینەماکان کۆمپانیاکانی سینەما هۆڵەکانی سینەما ڕێکەوە کە بڵێ من بەشێک لە تێچووی بلیتەکەت و فڵان ئەوە من دەیدەم لەولاش دیسان خەریکی تۆ دەکەی بینەر ڕوو لە هۆڵەکانی سینەما بکە ئەو کات پێم وابێت کەرتی حکومی کە خەریکە کاری خۆی دەکە ساڵانە یەک فیلم دوو فیلم بارحاڵ چۆن دەیداتە کێ و نایداتە کێ و بابەتێکی دیکە کەرتی پیشەسازیش هەنگاوەکانی هاوڕاستە لەگەڵ کەرتی حکومی دەڕاتە پێشێ ئەو کاتە ئێمە دەتوانین بڵێن ئاخەریکە نیمچە نەخشە ڕێگایەکمان هەیە بۆ سینەما. باسی خاڵێکی زۆر جوانە کرد تەبعەن باسی ئەوەت کرد وتێ ئەبێ حکوومەت گرنگی بدا بەو بەرنامانەی کە با بڵین دەربارەی سینەمایە بەڵام هەست دەکەم هەندێک جار خۆی سینەماکارەکانیش لە ناو یەک نەک هەندێک جار زۆر جار زۆر مشکیلیان هەیە من لە بەرنمەی خۆم شخصی وا هەیە مەسەلەن قسەمان لەگەڵ کردو بۆی بێتە بەرنامە ئەڵێ من نایم لەوەری فلانە کەس هاتووە باشە یعنی تو جارێ ئەو یەکگرتنەی ئەو یەکگرتنە ئەگەر دروست نەبێ خۆی فلم ئەبێت ئەبێ چۆن بەرهەمی بێنی ئەبێ ئێمە چۆن وا بکەین حکومەت پاڵپشتی بکا بۆ بەرهەمێنانی فیلم هیچ نەبێت لە ساڵەکە پێنج فیلم دروست کەی ئەبێ تۆ حکومەت ناچارکەی بەس ناتوانی ئەگەر ئاوا پەرتەوازە بی وەک تۆ ئەڵێی نە ئەم لەگەڵ ئەو یەک بێ نە ئەو لەگەڵ ئەو یەک بێ ئەمە تۆزێ زەحمەتیەکە ئیشەکە. شتێک هەیە مامۆستا تۆ خۆت بەڕێوبەری بەڕێوبەرایەتی سینەمای هەولێر بووی بەر لە 20 ساڵ پێش بەر لە 20 ساڵ پێش هەرچەنە بارودۆخی ئەو کاتە لەگەڵ ئێستا هەڵبەتە جیاوازە بەڵام زۆر جار باسە کرێ و جێی سەرنجیشە بۆچی ئێوە نەتانتوانی سینەما زیاتر بەرەو پێش بەرن بە بیزات لەم شارە لە هەولێر هەرچەنە هەمووی هەر وەک یەکە چ هەولێر چ سلێمانی چ دهۆک هەمووی یەک معاناتیان هەیە بەڵام بیزات لێرە هیچ نەبێ مەسەلەن دهۆک ئێستا فستیڤاڵێکی باشی هەیە ساڵانە سلێمانیە بە عینی شت بە هەرچەنە هیچ شتێک بەدەر نییە لە کەم و کوڕی بەڵام هەر ئەکرێ. بۆچی واتان نەکرد خەڵک تێڕوانینێکی تری هەبێت چ خەڵک و چ حکوومەتیش بۆ سینەما؟ خۆی تۆ خۆت لە ناو ئەم location ە ئەم شوێنەی ناو ئەو کۆمەڵگەی لە ناو هەرێمەی ئێمەی پێشخستنی سینەما وەکو گوتم package ێکە کە بریتە لە دروستکردنی نەخشە ڕێگا و سیاسەتی سینەمایی. بەداخەوە کللتوری ئێمە کللتوری کاری هەرەوەزی نییە بۆ نمونە بۆ نمونە لەوە بە باسکەین فەرز بەڕێوبەری دایرەیەک فەرمانگەیەک بەڕێوبەراتیەک کە دەگۆڕێ یەکێکی تر کە دێت یەکێکی تر کە دێت دەڵێ من لە سفرەوە خەریکم بناغەی ئەو فەرمانگە و سیاسەتی ئەو فەرمانگەی دادەڕێژمەوە ئەوە خەلەلەکە کەموکوڕیەکە لە چییە؟ کەموکوڕیەکە لەوەیە کە کللتوری یەکتر پەسەندکردن، کلتوری پێکەوە کار، کلتوری کاری هەرەوەزی لای ئێمە نییە. بە تایبەتی لە بابەتی ستراتیجی و هەستیاری وەکو سیاسەتی فەرهەنگی ئەوەی کە پێی دەڵێن کلتوری سیاسەتی و ڕامیاری فەرهەنگی لایەنە ئەدەبی، وێژەیی، هونەری و زۆر لایەنی دیکەش دەگرێتەوە کە پێویستی بەوە هەیە پاڵپشتی مادی حکوومەتی لە پشت بێت و هەروەها پاڵپشتی ئەو کەسانەی کە پەیوەستن بۆ نمونە بە لایەنی وێژەی بە لایەنی هونەری بۆ ئەو کەرتە پێش بن کاتێک تۆ لە هەموو دیوەکەوە بێبەری بوو چۆن دەتوانی package ێکی وا قورس بۆ سینەما دانێی؟ مامۆستا کە بۆ نمونە ڕێکخستنی سینەماکان بێت فستیڤاڵ هەیە خۆت دەزانی ساڵ هەیە ساڵ هەبووە هەفتەیەک لە سلێمانی لە دۆک فستیڤاڵ هەبووە لە کەرکک سێ چوار ڕۆژ پێ ڕۆژ شەش ڕۆژ پێچووە فستیڤاڵەوە چوار ڕۆژ پێچوە فستیڤاڵ هەبووە من خۆمان بەسەر هاتووە لە ماوەی دو هەفتە سێ فستیڤاڵم کردووە. بۆ من هەر ڕێکخستنی فستیڤاڵەکان تۆ ئەگەر نەخشە ڕێگات هەبێت و دامەزراوەیەکت هەبێت لە سەروی فستیڤاڵەکان کە پێ بڵێ بابە تۆ مادەم شوێنەکەت فستیڤاڵەکە لێرە دەکرێت و ئەم تایبەتمەندیانەی فستیڤاڵەکەت ئەوەیە تۆ وەرە ئەم کاتەی ساڵ فستیڤاڵەکە بکە فڵان فستیڤاڵ تۆ لەسەرتە بە گوێرەی ئەو تایبەتمەندیانەی هەتە وەرە ئەم ساڵە ئەم کاتەی ساڵ فستیڤاڵ بکە بۆی کە ئەم تێکچڕژانە دروست نەبێ ئەوە خشتەیەکیان بۆ ئەمە پێی دەڵێن داڕشتنی نەخشە ڕێگا ئەمە بەس فستیڤاڵەکان ئەدی دروستکردنی فیلم دروستکردنی فیلمیش پێویستی بە دامەزراوەیەک هەیە یان ناوەندێک هەیە یان لیژنەیەک هەیە یان دەستەیەک هەیە کە بتوانێت بتوانێت گرنگی بە دروستکردنی فیلم دات بتوانێت لە ڕووی بە بازاڕی کردن ئەگەر تۆ هاتی فیلمێکت دروست کرد لەسەر ئەرکی خۆت لەسەر ئەرکی سەرمایەدارێک لەسەر ئەرکی کۆمپانیایەک دەبێت ئەم دامەزراوە NGO یان نیوە حکومی نیوە NGO یە هاوکاریت بکە بە بازاریکردن کە تەجروبەی هەتو خەڵکی پسپۆر تێدا بێت و ئەوە کاری تاکە کەس نییە کاری بەڕێوبەراتیەک بۆ نمونە بەڕێوبەراتی سینەمای هەولێر بەر لە 20 ساڵ پێش ئەوە کاری دامەزراوەیەکە کە لە سەروی بەڕێوبەرایەتی بێت لە سەروی بەڕێوبەرایەتی گشتی بێت لە سەروی وەزارەت بێت. هاوئاستی حکوومەت بێت کە بتوانێت لەگەڵ ئەنجومەنی وەزیران کار بکات. زۆریش کارمان کردووە. من ئەگە بڵێم چی کراوە هەر خۆم دیسان دەبێتە من من حەزم لێ نییە زۆر بڵێم من لە چەندین قۆناغ لژنە دروستکراوە بۆ دروستکردنی ئەم کارە وەزیرە جیاجیاکان هاتوونەتە سەخەت بەڵام بۆ نمونە لە وەزارەت دەرباز نەبووە بۆ نمونە لەلایەن خودی سینەماکاران نەکرا بۆ نمونە لەبەر شارچێتی نەکرا بۆ نمونە لەبەر بەرژەوەندی فلان بستیڤاڵ و فلان بستیڤاڵ تێکیاندا چوونەتە لای وەزیر تێکیاندا بۆ نمونە لەبەر زوانم چۆتە پارلەمان ململانێی حزبی نەهێڵەوە، چۆتە ئەنجومەنی وەزیران فەرەز لە قۆناغی جیاجیا فڵان و فڵان کابینە چۆتەوێ لەوێ قەتیس ماوە. یانی ئەوە بە تاکە کەسێک بە بەشێکی سینەما بە بەڕێوەبەراتێکی گشتی بە وەزارەتێک ناکرێ، بەڵکو ئەوە کارێکی هەرەوەزی نێوان میری و خودی دامەزراوە و کەسە سینەماییەکانە کە پێکەوە دەبێ بیکەن. ئەگەر ئەوە نەکرێ زەحمەتە زەحمەتەکە کارەکە سەر بگرێت. مامۆستا تا لەو کاتەوەی کە تۆ بەڕێوبەر بووی پێش وە خۆتەڵی پێش 20 ساڵ تا ئێستا هیچ گۆڕانکاریەکی وات بینیوە مەسەلەن بیزات لە ناو سینەمای ئێرە؟ نا. بۆ نمونە 2005 6 حەوت پێشەوی بەرحاڵ وەزی مادی باش بوون و منەوە زۆر سادە ساڵ هەبووە لە هەرێمی کوردستاندا هەفتەش فیلم کراوە ئەو کات مەسەلەن بۆ نمونە لە وڵاتانی عەربی حەسرەتی سینەمان هەبوو سعودیە سینەمای هەر نەبوو فیلمی هەر نەبوو ئیمارات دەبیرم لە ساڵێک لە بیرم ڕێک ساڵەکە چەندە فیلمێکی دروست کرد کردیە ڕۆژی نەتەوەیی ئێستا دەزانین دوبەی خەریکە بستی باڵێک لە بستی باڵان گەورەکان دەباتە پێشووە بەڵێ ئەستێرەیەکی سینەمایی هێنا سعودیەوە سێ خولە پارس خولی سێم بوو هەموو دنیا ڕووی لەوێ کرد بوو ئەو کات ئێمە نە دەوڵەت بووین کێشەشمان زۆر بوو بەڵام لە ڕووی بەرهەمهێنانەوە هێندە فیلمان هەبوو کە هەفتەی سینەمایی لە کۆریا لە ئەمریکا لە کوێ کوێ بۆ سینەمای کوردی دادەمەزرا ئەوە دیوەکی باشە بەڵام بەڵام چونکە نەخشە ڕێگاشمان نەبوو دیسان هیچمان بە هیچ نەکرد چونکە نەخشە ڕێگامان نەبوو سم بۆ نمونە سینەمای میری دەبێت لە بەرژەوەند دەبێت بڕاتە پاڵ بەرژەوەندە نەتەوەیەکان خواست و ویستە نەتەوە زۆر لەو فیلمانەی مەسەلەن بەرهەم هاتن بەرحاڵ بەرهەم هاتوون بە پێچەوانەوە بۆ دەرەوە دروستکراون و لە ئاسایشی نەتەوەیی دەدا لە ڕێگای چیرۆکەوە لە بەرژەوەندی نەتەوەیی دەدات. کارەکتەرەکانی نێو کەسایەتەکانی نێو چێڕۆکی فیلمەکانیان کورد بە دڕندەترین مرۆڤ پێشان دەدەن لە کاتێکدا بە پارەی میریش بەرهەم هاتوون کەواتە دیسانەوە دەڵێم تا نەخشە ڕێگا نەبێت زۆر ئەستەمە بتوانین کە ئەم چەندە بکرێت ئێستاش هەوڵ هەیە بۆ نمونە دامەزراوەی سینەمایی دانراوە بۆ فەڕەس ڕێکخستنی سینەما بۆ نمونە بەڵام چونکە زۆرتر خۆجێیە تایبەتە بە ناوچەیەکی دیڕاست ئەمە دە سانتیش بڕناکە دەبێت ئەم دامەزراوی چونکە تۆ سینەما ئامرازێکی پەیوەندیکردن و communication ی زۆر هەستیارە لەم سەردەمە کەواتە پەیوەستە بە ئاسایشی نەتەوەی بۆیە ئاسایشی نەتەوەیشت پەیوەستە بە قەوارەیەک بە نێوی هەرێمی کوردستان دەبێ ئەو دامەزراوە سینەماییە ئەو ناوەندە یان هەر لژنە یان دەستەیە کە دادەمەزرێت دەبێت گشتگیر بێت هەموو هەرێمی کوردستان بگرێتەوە. ڕاست دەست خۆش پەشیمان نی لەو هەموو هیلاکەت و شتەی کردت و ئەوە خۆتەڵی تا ئێستا گۆڕانکاریەکی وای نەکردووە سینەماش. لەوانەیە ئێستا کە من لە ماڵ دەرناچم زۆرتر خەریکی نووسینم و ئێستا بۆ نمونە حاڵیان جیا لەوەی کە چەند زنجیرەی تەلەڤزیۆنیم ئامادەیە سناریۆم حازر خەریکم بۆ یەکێک لەو تیڤیانە خەریکم کاری لەسەر دەکەم زنجیرێکی سیاڵقەیە کارێکی دیکەی تایبەتە جەمە بەسم تێکەڵ نابم تێکەڵ نابم. ئەڵێ وەڵام هاتیەوە سەر ڕێی تاکە کەسێکە خۆت هەوڵەدەی ئیشکەی دانەبڕی تاکە کەسێک بەڵام مەسەلەن گلەییم زۆر لێ دەکرێت لە کەسە نزیکەکانم، هاوسەرم، منداڵەکانم، براکانم، خوشکەکانم، تەنانەت گەیشتوتە خوارزا و برازاش گلەییم لێ دەکەن کە واز لەو چەندە بێنە چونکە ڕاستی ئەگەر سینەما نەبم لەوانەیە پێگەیەکی گەورەترم هەبا لەوەی ئێستاکە ڕاستە خەریکم دەنووسم ئێستا بۆن منەوە کتابەکەم پێشکێشی تۆ کرد خەریکم بەردەوام خەریکی نووسینم لە بواری فکری کارم کردووە لە لە میدیا لە هەشتەوە لە ناو کاری میدیایی بوومە دەتوانم بڵێم کاری سیاسیشمان کردو وەکو هەموو ئەو کەسانەی کە هەر لە دایک بن دەبن ڕامیار دەردەچن هەموو ئەوانە گلەیم لێ دەکرێت کە ئەم ماندووبوونەت هەموو لە خۆڕایی بووە منیش ئێستا بیر دەکەمەوە بەڕاستیش هەندێک جا ئەو باوەڕم لەلا دروست دەبێت کە بەڕاستی کات و تەمەنی خۆم هەم بە فیڕۆ داوە و پەشیمانی دەتوانم وا بڵێم ئێستاکە پارسەنگەکە لە ناو تەرازەکە زۆرتر بەرەو پەشیمانی دەڕات تەمەن کە دەڕات سەر کەمێک تۆ زۆرتر هاوسەنگانە تر بیر دەکەی ئێستا هەز دەکەم ئەو تەمەنام و خەریکە لە خۆڕای ڕۆیشت. اللە هەر تەمەن درێژ بێ ئەو تەمەنەش کە ماوە ئەوە بکەی کە خۆ دەتەوێت شتەکان بەدڵی خۆت بڕوا و بەدڵی هەمومان بڕوا ڕاستی چونکە هەر تروسکاییەک لە سینەمایە هەبێ بە تایبەت بۆ هەمومان جێی دڵخۆشیە ئەوەی لەو بوارەیان. ئەو هەموو ئەو هەوڵانەی جەنابت و چ بەڕێوبەرەکانی تری سینەما و چ سینەماکارەکانی تر هەموو بەڕاستی هەمویان بە ڕێژەیەکی زۆر باشە ینی خەمخۆر بوون. کێشەکە چییە؟ حکومەت کێشەکەی چییە لەگەڵ سینەماکارانە؟ یعنی بۆچی مەسەلەن هەر لە دوا ئەدا سینەما؟ هەڵبەتە لە لایەنی بەرهەمهێنانەوە باسەکەم کە حکوومەت پاڵپشتی بکە. پێم وابێ حکوومەت ئێمەینە. وەکو گوتم دەگەڕێتەوە سەر تاکی کۆمەڵگا. کە چۆن پەروەردە کراوە. من و تۆ لەوانەیە بڕۆین ببینە مدیر عام، ببینە وەزیر، ببینە ئەندام پارلەمان. ئەو پەروەردەیە فەرهەنگیەی ئێمە لەسەری کراوین لە بارودۆخێکی زۆر دژوار بووە. دەزانین بە درێژایی دەیان ساڵە سەدان ساڵە ئەم نەتەوەی کە پێی دەگوترێت کورد و ئەم سنوورەی ئەم سنوورە جوگرافیە نافەرمیەی کە پێی دەگوترێت کوردستان هەندێک جاری مەسەنەوە سی و چەند ساڵیشە فەرمینە زۆربەی زۆرەکان لە بارودۆخی دژواری ئاسایش و سیاسی ژیاوە و دەتوانین بڵێن لە جیناتی ئێمە لە DNA ئێمە بەردەوام خاڵی ناسەقامگیری هەست پێ دەکرێت هەستی پێ دەکەین بەردەوامە هەست بە ترسێک دڵەڕاوکێک دەکەین سبەی چ ڕوو دەدات ئێستا چ ڕوو دەدات دوێنێ ئەرێ بۆ ئەو شتە ڕوویدا ئەها خەریکە بەردەوام ئەم هەستەمان خەریکی لێکگرێدان و تاوتوێکردن و شڕۆڤەکردنی ڕووداوی دوێنێ و ئەوەی ئێستا و ئەوەی داهاتوو بڕیار ڕوودەدات. بۆیە کلتورێکە کە کلتورێکی ناسەقامگیرە. بۆیە پێم وایە ئەگەر من و تۆش من و تۆش بۆ نمونە بڕۆین لە هەڕەمی دەسەڵات دانیشین یان بڕۆین ببینە ئەندام پارلەمانێک ببینە وەزیرێک لەوانەیە بەردێکمان لەسەر بەردێک پێدانەندرێت بۆ چونکە کللتورە کۆ بە کۆمەڵەکە سەقەتە کللتورە بە کۆمەڵەکەت کە سەقەت بێت شۆڕ دەبێتەوە بۆ ناو خێزان کە بچووکترین یەکەی کۆمەڵگەیە کە شۆڕ بۆ بۆ ناو کۆمەڵ ناو خێزان ناو خانەوادە دیسان تاکێکی وەکو من و تۆی لێ بەرهەم دێنێت کە زۆر بۆ کاری هەرەوەزی نابێت حەزی لە کاری بە کۆمەڵ نییە زۆر ڕاست حەزی لە کات نییە سینەما واتە کات ڕێزگرتن لە کات وەکو زێڕ زێڕی ئایار 24 سەیری کات بکەیت ئێمە ئەوەمان نییە کە ئەوە جارێ بناغەی کاری هەرەوەزیە لە سینەما ئێمە بە سەرحەت پێت بڵێم بە ڕاشکاوی پێت بڵێم ئێمە کە دەڕۆینە سەر سێت جارێ بەر لە هەر شتێک خەمیەوەمانە فڵان کەس کە مدمینە بە خواردنەوە تۆ بڵێ ڕێز لە کاتەکە بگرێت لە کاتی خۆی. ئامادە بێت لە کاتی خۆی کارەکەی بکە لە کاتی خۆی وا بکە وانەکە فڵان کەس کە لەوانەیە حەپخۆر بە ببوورەوە دەڵم چکم بە چاوی خۆم حەپخۆرە یان مدمینە بە فڵان مادەی هۆشبەر یان کارتێکەری عقلی تۆ بڵێ ڕێز دەکات بگرێ ڕێز دەکاری هەرەوەزی بێ فڵان کەس کە کەسێکی تووڕێ تۆ بڵێ لە ناو کار هەڵنەچێ بەهۆی ماندووبوون چونکە سینەما وەکو دەزانی قورسترین کارە. مامۆستا بۆ ئەبێ مەسەلەن تۆ لەگەڵ ئەو شەخسانە ئیشکەی کە بەو جۆرەن بەڕاستی لەگەڵ شەخسێک ئیشکەی کە قەلەق بی لەوەی کە ئایا ئیشەکە بە باشی بەڕێوە ئەچێ ئایا مشکلم بۆ دروست ناکە ئەوەم بۆ دروست ناکە چونکە ئەزانین یعنی زۆربەی برادرانی تری کە هاتوونەتە ئێرە فیلم و ئەوەیان کردووە ماوەی ڕابردوو یەعنی هەمووی ئەو گلەیی هەیە بۆ ئەبێ دایمە لەسەر سێت مەسەلەن یەکێک هەبێ تۆزێ وەزعەکە تێک بدا بۆ دەبێ بۆ نمونە بەردەوام دە دەقە جارە قاوەی بۆ بێنەوە تا کابرا بێتە سەرخۆ فەرس. نا ئەمە مەبەستم یعنی هەندێک جار ببوورە واژەڵم بەس لەوانەیە کە دەرهێنەرەکانی ژندێک جار غەڵەت بن کە ئەوانە دووبارە بێتەوە. تۆ کارەکتەرێکت هەیە، کەساتێکت هەیە لە ناو چێڕۆکی فیلمێکت، زنجیرێکی تەلەڤزیۆنیت. ئەو کارەکتەرە لە وڵاتی بۆ نمونە جیرانەکان لەوانەیە تۆ دەیان کایەوان یان ئەکتەرت هەبێت وەکو هەڵبژاردە وەکو بژاردە لێرە تۆ لەوانە یەک بژاردەشت نییە زۆر جا ناچاری کەسایەتی ناو و چێڕۆکی نا فیلمەکەت وەکو سناریۆ بینی دەستکاری بکەیت چونکە دەزانی ئەوەت دەست ناکەوێت ئەو جۆرە کایەوانە یان ئەکتەرە. ئەبێ بیگونجێنی لەگەڵی. بیگونجێنی تۆ option ت نییە تۆ بژاردەت نییە بۆ هەڵبژاردنی ستاف ناچاری هەر ئەوانەی کە هەیە بیهێنی بە تۆڕەبوونەکەیەوە دەبێت بەرگەی تۆڕەبوونەوەکەی بکەیت دەبێ بەرگەی تایبەتمەندیەکانی بگری بەرگەی ئاژاوەگێڕی بگری لە کاتێکدا پێویست نییە لە کاتێکدا پێ من بە سینەما مەجامەلەی تیا نییە بە بڕوای من من خۆم کەسێکی ئارامم و ئەو کەسانەی کە لە زنجیرەی تەلەڤزیۆنی لە کورتە فیلمەکان لە دیکۆمنتارەکان سوام لەو کارەی ئاخیری لەگەڵم بوونە بەردەوام گلەییان لێ کردومە کە تۆ کەسێکی لە سەرخۆ و هێدی و هادی و دەمار گرژ نیت لە کاتێکدا دەرهێنەر دەبێت تۆڕە بێت هاوار بکە بقیژێنێ تۆ کاتێکە ئەمە تایبەتمەندی تاکی کۆمەڵگەتە ئەمە تایبەتمەندی فەرهەنگ و کللتوری کۆمەڵگەکەتە تایبەتمەندی ئەندامی خانەوادەیە ئەوە لە هەمان کاتیشدا ئەمە ئەو کەسانەی کە لە بواری فیلمسازی و سینەماش کار دەکەن بێ بەش نینە لەم تایبەتمەندیانە ئەگەر بێت و تۆش تۆڕەبی تۆش هاوار بکەی خەریکە گرژی زیاد دەکەی بۆیە من ئێستاش من خۆم پێداگرم لەوەی کە دەبێت هەموو تیمێک هەموو گروپێکی سینەمایی و فیلمسازی بەلایانی کەمەوە کەسێکی تێدا بێت کە ئەگەر ئەو تایبەتمەندیە نەرێنیانەی کۆمەڵگای ئێمەشی تێدا بێت هەریش نواندن کات و هێور بێت لەسەر خۆ بێت. خۆم زۆر جار وەکو گوتم ئەم گلەیەن بێ دەکەن کە زۆر لەسەر خۆی پێم وابێت زۆر لە کارانەی کە تەواو بوونە و ئالنگاری تێدا بە ئەگەر ئەم هێوربوونەوەی من ئەمە دووخۆ دوورگرتن لە هەڵچوونی تێدا نەبا لەوانەیە بەشێکی زۆر لەو کارانەی کە کردو من سەری نەگربا. ڕاستە دەست خۆش پێشتر بە تەئکید تێڕوانینەکان بەو شێوەیە بوون کە وەک جەنابت باست کرد بەداخەوە بایە دەرهێنەر توڕە بێ هاوار کا بەڵام لە ڕاستیا وا نییە ئەسڵەن بۆچی ئەبێ شتێک هەبێ وا بکا کە دەرهێنەرەکە توڕە بکا بۆ بێڵین توڕە بێ یعنی بۆ یا باسی ئەوەت کرد کە باسی ئەومان کە کە شەو سیناریۆت نووسیوە بە ڕۆژ چوویتە ئیخراجت کردو و ئیشەکە بەرهەمە هاتووە یەعنی ئەبوایە زۆرترین مراعات بکری لەسەر سێت من ناڵێم ئەوە شتەکە حاڵەتەکە ئیجباری بووە کە ئاوا ئەبایە بە پەلە بکرێ بەڵام. دیسانەوە پێویست بوو هاوکاریەکی گەورە بکرێت لەسەر set، بەڵام گرنگ نەتیجەکەیە و دڵنیاشم شتێکی باش دەرەچەیە، چونکە وەک کارەکتەری جەنابەت کە شتێک زۆر زۆر بەدڵمە ئەوەیە زوو قەنەعەتت بە شت نایە، بە ئیسراحەت بڕیارە دەی کە چی باشە و چی ئەەکەیت و چی ناکەی. مامۆستا باسی درامای ماڵە مامز و جەرگۆفکەین. تێڕوانینی سینەماکارەکان چی بوو بۆ ئەو درامایە و ئایا بۆ خۆت جیاوازی ئەو ئەزموونەت لەگەڵ ئەزموونی فیلمەکان چۆن بوو؟ ئەویشان کارێکی قورس بوو. پێم وابێت ئەم ئەزموونە قورسەی ماڵی مامز و جەرگۆ چ لە ڕووی نووسین، چ لە ڕووی بیرۆکە، چ لە ڕووی location، چ لە ڕووی کارکردن، دەروازەیەکی زۆر گەورە بووە کە من دەروازەیەکی گەورەتر بکەمەوە کە ئەم فیلمە بوو. من ناوی فیلمەکە ئێستاکە بۆ نمونە 40 داعشە، چسوانم 40 داعشی بەغدادێت، من ناوی ئەو فیلمەی کە ئێستا خەریکە مۆنتاژە ناڵیم، چونکە بەڕاستی ناوەکە یەکلایی نەبووتەوە. اینجا ئەم زنجیرە 26 حەڵقەی ماڵە مامز و جەرگۆ لە کاتی خۆی 2-3 ساڵ پێش زۆر هاوکارم بوو بۆی کە ئەم بەردە گەورەیەش هەڵگرم، بۆ ئەویشان بودجەی زۆر کەم بوو و لە هەمان کاتدا دەبواە بە بادینی بنووسم. ڕاستە من بادینم زۆر نووسیوە، بەڵام بابەتی زنجیرە زەحمەت زەحمەتە و دەبواە بە بادینی بنووسم. ینی دوای ماوەیەکی زۆر کارێکی 700 و کە دواتر 750 لاپەڕەیی بوو دەی تەوام کرد بە بادینی. لە هەمان کاتدا دەبواە لە ماوەیەکی کەم نووسیبام. هەر لە تەنیش ئێوە تاوەرێک هەیە، لەوێ مانگێک بەکرێم گرت، لە یەک مانگ 30 ڕۆژدا 711 لاپەڕم نووسی تەوام کرد، کە دواتر هەندێکی دیکەشم بۆ زیاد کرد. مەبەسیم و بە گوێرەی ئەو budget ە دەبم من sitcom ێک sitcom نووسیوە، sitcom station comedy، دەزانی کە زۆرتر لە شوێنی داخراو و ڕووداوی تێدانە، خصوصیاتی sitcom، تایبەتمەندی sitcom ئەوەیە ڕووداوەکان دووبارە ڕۆژانە شتێک ئەو شتانەی کە ڕۆژانە ڕوودەدات. بەڵام تۆ بڕیار بوو sitcom ێک بنووسی کە بە بادینی بێت بۆ تەلەڤزیۆنێک کە جەماوەرەکەی جارێ بە زاری زاراوەی سۆرانی زۆرتر بەردەنگی بینەری هەوەرگەریە. جەمەبەستی من ئەوە یەک دووش دەبواە بۆ بەردەنگێک بیکەی کە ڕانەهاتووە. ئێستا ڕیتمی ژیانی مە زۆر خێراترە لە جیرانەکانمان، ها لەبەر ناسەقامگیری باری دەروونی، ناسەقامگیری سیاسی، ناسەقامگیری ئابووری، ناسەقامگیری زۆر ناسەقامگیری دیکە، ئێمە ڕیتمی ژیانمان سەریع، جوڵەمان خێرایە. دروست نییە تۆ بە budget ی کەم. ئینجا کە تەوام کرد چی تێدا بوو؟ ئالنگارەکەەوە بوو، نۆ ئەکتەرم هەبوو، نۆ کەسایەتی بەبێ کۆمبارس لە نۆ ژوور، نۆ هێڵی چیرۆکیشم هەبوو. قورس و دەبی sitcom بە sitcom ی وەکوتم ڕووداوی تێدانەوە، بەڵام من دیسان وام کرد کە ڕووداو گەلێکی تێدا بوو. اینجا ئەو کارە قورسەوانەی کە بە تۆ تێدەگەی ئێستا کە چەند قورسە تۆ 26 ئەڵلقە بازنە، ئەڵقە عەرەبیە، 26 بازنە ڕاکێشی لە نۆ ژوور بە نۆ کارەکتەر زۆر قورسە. جگەل لە ئەو هەموو plot و ئەو هەموو بەڵێ وردەکاریانەی چیرۆک کە تیایەتی. ئینجا لە ڕووی مەسەلەن بۆ نمونە لە ڕووی دەرهێنانەوە بەرحاڵ چکە بە بادینی بوو و budget کەم و ناچار بوون زۆرتر ئەو کەسانە هەر لێرە لە هەولێر هەڵیان بژێرم بە کرمانجی. ئەکتەری تێدا و بەرحاڵ تۆڕە و عەسەبی بوو بەردەوام کێشە بوو، ئەکتەری تێدا بوو کە کێشەی کۆمەڵاتیە بوو، ئەکتەری دیکەی تێدا بوو کە خوی یان تایبەتمەندی دیکەی هەبوو. ئەوانە هەمووی وای لێکرد کە بەڕاستی کارەکە بۆ تۆ قورس تەنانەت ئەو کات ئێمە لەگەڵ تیمەکە ئەژمارمان کرد وە سەردەمی کۆرۆنا بوو. بۆ نمونە یەکێک لە کەساتی نەنوە کەساتەکان لە ڕۆژ یەکەم کە چوینە سەر set وتی هەست دەکەم کۆرۆنام لێیە، کە دواتر بردیان پشکنیان کۆرۆنای لێ بوو. هەبوو بسەنەم بۆ نمونە ئەندازیاری دەنگمان دەنکەڵگرمان تووشی کۆرۆنا بوو دوای هەفتەیەک. لە کارەکتەرێکدا کەسمان دەست نەدەکەوت لە بیرم دە شەش کەسمان گۆڕی. یعنی ئەو کاتی زۆر کێشەمان هەبوو ماوەیەک پێچوو مەسەنان بۆ نمونە فەرز DOP گۆڕدرا ماوەیەکی پێچوو مۆنتێر گۆڕدرا ئەو فەزایە دژمە دژوارە قورسەی ماڵە مامزوو جەرگۆ وای کرد کە بەڕاستی چاوم کراوەتر بێت چام کراوەتر بێت بۆ کاری قورستر. ڕاست. دیسان دەڵێمەوە ئەو نەکرابا لەوانە بۆ ئەم کارەی ئێستا نەکرابا. زۆر ڕاستە. خۆت ئاوەکەت بخۆ. بەڵێ فەرموو. ئاوەکەت بخۆ. خۆت تا چ حدێک لێی ڕازی بووی لە لەو ئیشە تا چەند پێت باش بوو و feedback ی خەڵکیش چۆن بوو بینەری ئەتیادی بۆ دراماکە؟ ئەوانەی کە بە دیدێکی هونەری چاویان لێ دەکرد لە زۆر بە جوانی سەیریان دەکرد. ئەوانەی کرمانجەکان وێڕای ئەوەی کە تەلەڤزیۆنەکە تەلەڤزیۆنێک بوو کە بەرنمەکانی بەرحاڵ بە سۆرانی زیاتر بۆ نمونە فەرز کاک تارق ئاکری چوو بۆ نمونە سەر سنوور لەگەڵ خێزانی بە سەفەر چوو کوتی لێ مەجالیان نەدەدا هەندی وێنەم لەگەڵ بگرن یان بۆ نمونە لەگەڵ تیمەکە یەک دوو جار چوین بۆ ئاکرێ چونکە چیڕۆکەکە لە ئاکرێ دەقەومە هەرچەندە لەوێ تەسویرمان نەکرد هەمووی لە هەولێر introduction ەکەتان لە ئاکرێ کردووە بزانم ڤیدیۆ بەڵێ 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 کە گۆرانیەکە و هەموو ئەوەی بەڵێ دەبایە بە زاراوەی ئاکرش نووسرابا کە کارەکەی هێشی بۆ من قورس کرد اینجا مەبەستی من کە دەڕۆشتنەوەی دیسان ڕنگدانەوەی feedback ی باشمان دەگەڕاوە و بۆ نمونە هەر خودی ئەو کەسانەی کە بەرهەمیان هێنابوو دەیانگوت ئەگەر خۆزگە ئەوە بە سۆرانی دروستکرا بە شتێکی دیکە دەقەوما. بە دوتای پارەمان بدەنێ با بە سۆرانی دروستی جیا لەوەی مەسەلەن چونکە بە کرمانجی بوو ئەو لایەنەی هەندێک کەسی ناو ئەو لایەنەی بەرهەمهێنان بەداخەوە بۆ نمونە سپۆنسەریان بۆ نەدەکرد لە social media لە کاتێکدا بۆ نمونە هاوکات زنجیرەیەکی دیکەی وا هەبوو سپۆنسەریان بۆ دەکرد هەموو ئەوانەش کێشە بوون بەڵام بارحاڵ ئەزمونێکی زۆر باش بوو پێم جوان بوو. خۆت لە دەچەنی پێدەی؟ من بە شێوەیەکی گشتی. وێڕای ئەوەی دەمێنتە دوو خاڵ، یەک تۆ ئەو کێشانەی کە سەردەمی کۆرۆنا و ئەو کێشانەی کە سپۆنسەر بۆی دروستکردن ئەو کێشانەی کە بۆی دروستکردن ئەوەی لە لایەکدانێ وەکی تریش ئەوانە لە لایەک ئەوانەش وەکو بینەرێک من تەسەوەر دەکەم لە 10 7 6 تا 7ی پێ بدەم. زۆر باش. بەڵام ئەگەر ئەو کێشانە بێنمە بەرچاوی خۆم من 100 لە 100ی پێ دەدەم. ڕاستە بە تاکید هەموو ئیشێک هەتا ئەزمموی ئەو قورسایەتی و ئەو بارەگرانەی نەکەی خەڵک ئەوەندە لی تێناگا بەڕاستی بینەر نازانێ ئەمە بە چ شەو نخونیەک وە خۆت باسەکەی و هەموو جارە ئەو هەموو قەتعە لەسەر سێت دروست بە کێشن ئەوان. شانسی میش وایە کە یعنی بە درێژایی ئەو کارانەی کردوومە بەردەوام لە بارێکی نائاسایی کارم کردووە زۆر سەیرە ژیانی من وا بووە بۆ نمونە بە زەحمەت کەمتر بە بودجەی بۆ نمونە بە دەگمەن کارێک بکە حکوومەت پاڵپشتی کردومە زۆر کەم یان بە پارەی خۆم بۆ یان بۆ نمونە سپۆنسەرێک هاتۆ ئا ئەو مەرجانەم هەیە چکە وەختی تۆ خۆت خۆت بودجەکی باشە لە بەردەست بێت شامی شەریف بێت گرفتت نەبێت بێی بڕۆی ناوکارێک زۆر جیاوازترە لەوەی کە تۆ لە بارێکی نائاسایی و لە ناچاری فڵان کەس گوتیتی وەرە ئەو کارە بکە یان هەموو شتێک لە شانی خۆت بێ. بۆیە من کە ئاوڕ لە ڕابردووی کارەکانم دەدەمەوە زۆر کەم هەبووە کە بە دڵی خۆم کارێکم کردووە زۆر دەگمەن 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 و هەر ئەوەش وای کرد یەکێک قازانجێکی ئەوەشی ئەوە بکە کە لە بارێکی نائاسایی. کارم کردووە یان بە پارەی خۆم هاتوومە کارێکم کردووە هاتوومە بە دڵی خۆم کارم کردووە. باجەکە لێ گەڕێکە چام لەوەی بکە بە پارەکەم بەڵام مەسەران بە حەزی خۆم هاتوومە کارێک کە بۆ نمونە دیکۆمنتار بووە بۆ نمونە ڕۆژێک لە ژیانی خەمۆکە لە ئاکرێ چیڕۆکەی باسی هێسترێک دەکات ڕۆژێک لە ژیانی هێسترێک دەکات کە کاری بردننی بارە بۆ ئەو شوێنانەی کە سارە نایگاتەوە لە شارەوانی ئاکرێ ئێستاش وابزانم هەر هەیە بەشێک لە ئێسترەکان بە کرێ گیراون یان مووچەیان هەیە و وە خزمەت دەکەن. لەوێ چیرۆکە زۆر جوان بوو بۆ دیکۆمنتارێکی زۆر باش لە ڕۆژی یەک دوو ڕۆژ پێش ڕۆژەکە نا یەک دوو ڕۆژ پێش ئەو کارە بڕیارم گۆڕی وتم بۆ نەیکەمە هەمووی experimental ێک کە لە POV ئەو هێسترە بێم وەزەکە ببین و ڕاستە ئەگەر هاتبا من فلتەرم لەسەروا لەوانە بە نەمتوانی بە ئەم کارە ئەزمونگەریە بکەم کە زۆر زۆر ئیسفادەم لەو کارە ئەزمونگەریە کرد. مامۆستا لە یەک دوو فیلمی تریشتا هەیە لە POV شتەکانەوە فیلمەکەمان پیشانەدەی یا ئەو کارەکتەرە مەسەلەن ئەوەی قەلە ڕەشەکەت هەیە unseen voice ەوە دەنگە نەبیستراوەکان. ئەمە چۆنە تۆ چۆن ئەو هەرچەنە من خۆم زۆرم پێ جوانە یعنی فۆرمێکی زۆر جوانی ئیشکردنە وێنەی سەیرە بینی یعنی وێنەکان هەر شتی دووبارە نین ئەوەی کە ئەیبینین لە سینەمایە تۆ زۆر احتیمان بە وادەی چۆنەوە ناڵێم یەکێک لە خۆشبەختیانەی من کە کارم لە سینەما کردووە بە حەزی خۆم کارم کردووە ها هەندێک جار سینەما تۆ دەزانی بۆ نمونە ئێستا دەرهێنەر هەیە چەندین کاری سینەماگە لە قاڵبە کلاسیکەکەوە تەنانەت لە کادردانانیشەوە کە لە عام وەرە ناوەند و لە ناوەند وەرە و هێشتا وردتری کە وەرە close و یان عەکسی نهاتوتە دەرێ کاتێک کە خۆتی خۆت بڕیار بەدەستی و جورعەت دەدەیە خۆت حەز لێ ئەزموون کەی هەرەو unseen voice یان دەنگە نەبینراوەکان لەو قاڵبەدا بوو. سەیرەکەش لەوەدا بوو زۆر بستیباڵی چوو خەڵاتیشی وەرگر لە 2011وانە زۆر بستیباڵی باشی دنیا ڕۆژ ڕنگدانەوە شێ بوو ئەگەر من فلتەرم لە سەربا لەوانە بۆ ئەو ورەیەم نەدا داباخۆ کە هەندێک شتی نوێ تاقیکەمەوە بە گشتیش من خۆم حەزم لێیە بۆیە زۆر جاران بۆ نمونە کە دەڵێم لەسەر set زۆر لەسەر خۆمە زۆر دەمار ساردم ئەوەیە کە خۆم لە شوێنی تۆدا دەنێم لە لە unseen voice یش دیسان خۆم لە جێ قەڵە ڕەشەکە دانا کە کارەکتەری کلیدی و سەرەکی ناو فیلمەکە زۆر ڕاست لە ڕۆژێک لە ژیانی خەمۆ دەستەواژەکە ناخۆ خۆم لە جێی هێسترەکە دانا ها، کە لە چاوی بڕۆمە زۆر جوان. لەسەر set ی شەروە لە ژیانی تایبەتیشمە یەکەم شت کە کەسێک غەدرێکم لێ دەکا ستەمێکم لێ دەکا یان بێڕێزیەک دەکا خۆ دەخەیتە خۆم جێی دەخەمە جێوی ڕاست بۆ نمونە لەسەر ئەو کارێ دوایین زۆر کەس بێڕێزی بەرامبەر من کرد زۆر هەر ئەو دیدەی من لە سینەماکە خۆم لە جێی کاراکتەرەکانی ناو سناریۆکە دادەنێم لەوێژ ڕەنگی داوە خۆم لە جێوان دادا ئەوە خەریکە داعش سێ چوار جار هاتووە جارێک دوو کەس هاتووە گیراوە جارێکی دیکە دوو کەس هاتووە گیراوە جارێکی دیکە یەک کەس هاتووە گیراوە وێنەی سەر set ی ستافی گرتووە جارێکی دیکە خۆم دیتم ڕای کرد هەموو بە دوای کەوتن نەیانگر مەبەستی من لەو نەبوونی پێداویستیەدا یەکێکی تیم کە لێت تووڕە دەبێت یان هاوار دەکەن قسەی ناشاویست خۆم لە جێیوان داناوە بۆیە لە ڕۆژی ئاخیری چوم و تۆقەم لەگەڵ هەمان کرد و باوەشم بە هەمان کرد زۆر ئاسایی وەرم جا ئەو ئەو ئەزمونە بزانە قسە قسە هەڵدەگە و نمونەی کە تۆ هێناتەوە ئەم ئەزمونکردنە لە ڕێگای ئەوەی کە خۆت لە شوێنی ئەواندانەی بۆ نمونە 2003 و 4 کە دەبابەکانی سەدامم کرد دەبابەکانی سەدامیش experimental دەرچوو زۆر ڕاست. خۆم لە جیاتی دەبابەکانی سەدام دانا. فەلسەفەیەکی ئاڵمانی هەیە کە دەڵێن تەنەکان، تەنە بێگیانەکان، تەنە بێگیانەکان لە شەودا. دەدوێن. خۆم لە جیاتی دەبابەکان دانا و ئەو شتە سەیر و سەمەرەی کە نازانم پێی دەڵێ experimental دیکۆمێنتار شتێکی سەیری سەمەرە هەر کەس کە دەیبینێ یەکەم جار ئەو کارەی 2013 کە تەسویرمان کرد وێنەمان کرد دەبابەکانی سەدامیان دێنا لە گۆڕەپانێک لە قۆشتەپا بەجێ دەهێشت و ئینجا و پارچە پارچان دەکردن دانانە دەرەوەی وڵات دەیان فرۆشنەوە. ئەم هەر کەسێک دیبێت دەڵێت فەزاکەی سەیرە نازانم نازانی ڕاستیە نازانی لە هەسارەیەکی دیکە نەزان ئەو خۆ لە جیاتی تەنانەت تەنە بێگیانەکانیش دانان بەشێکە لەو جیهان بینی من لە کارەکان تایبەت ئێستا ئێستاکەش بەردەوام بە تاکید خۆ دەرهێنەری باشیش هەموو دەرهێنەرێک بەڕاستی ئەبێ بەوە جیا ئەکرێتەوە کە هەریەکە فۆرمێکی تایبەت بە خۆی و ستایڵێکی تایبەت بە خۆی بە ئیشکردنی هەیە تۆش ئەو فۆرمەت وەرگرتووە و سەرکەوتوش بووی تایە بەڕاستی. شتێکی دیکەش بڵێم ئەوە ئەوانەی لێم نزیکن تۆش دەزانێەوە زۆر جار پرسیارم لێ دەکرێت دەڵێن بۆ فیلم نانێریە فستیڤاڵ ئەو کارانەی کە ڕۆیشتومە ئەتم نەیەک نەوەک دڵم بێشێ بۆیە نەمپرسی. ئەوەی بۆ نمونە لە نمونێکی بچکت بۆ دێنمەوە ئەوەی کە unseen voice لێگەڕێ زۆر فستیڤاڵ ڕۆیشت و خەڵاتیشی وەرگرت خوا خێری ستاری چەمەنی گوڵی بنووسە کە هاوڕێکی نزیکمان لێرە سڵاوم بۆی هەیە ئەوە لە چەند ساڵ پێش 2010 لە یەکێک لە هۆتەلەکانی سلێمانی ئەم زۆر جا گێڕاوەتەوە کاخالی دۆسکی وەزیر بوو ئێمەی کۆ کردەوە مەجموعە سینەماکار سی کەسێک بوون گوتی وەرن کێشەی خۆتان منیش دادەنی و کێشەی خۆتان چارەسەر چەندە بۆ شەڕی شەڕ چارەسەر نەبوو لە ناو دانیشتنەکەدا کاکدانا کاکدانا کاکزانە دانای برای کاکزانە لێرە سڵاو ڕێزم بۆی هەیە شێرپەنجەی هەیە و هیوادارم کە لەو پەڕی تەندروستیدا بێت هیوادارم کە ئەو کە پیاوە جوانە ئەو کەسە جوانە بە تەندروستیەکی باشتر لە جاران بێتەوە ناو گۆڕەپانەکە بانگی کردنی شارێکی دامەڵا هەستام کتوێرە ڕاوەستا کاکداناوی براشی کە فۆتۆگرافەرە دەزانانی کەسێکی شیرینە کاکدانە بچرکێنەوە لە شتێکی شێدا چیەوە کوتی وڵا بێ ئەوەی تۆ ئاگادار فیلمەکەم نردووە فستیڤاڵێک یەکێک لە فیلمەکانم. سەیرە ناویش لە بیر دەکەم ئەوەی کە کاک ئیبراهیم ڕەمەزان و دڵنیا کامۆسی تێدا ئەکتەری تێدا کردەوە لەوەتی واکسەنی کۆرۆنامان لە خۆمان داوە زوو شت دەڕوا و دێت هەمومان کتی وەزان دوسێ جارم بینیوە منیش ناوەکەی نایەتەوە سەیرە تیا کاکەوەرەوە چێ کوتی وەڵا بۆم نردویەتە بێ ئەوەی تۆ ئاگادار بوو شوێنێک بۆ فستیڤاڵێک فیلمەکە ناربوو بە ئیزن وەرم گرتو لە بەڕێوەبەراتی فستیڤاڵەکە ناردمە فڵان جێ خەڵاتی باشترین فیلم مەبەستی من ئەوەیە ئەوەش جیهانبینێکی منە ڕاستە پێم وابێ ئەگەر مرۆ بۆ فستیڤاڵ دروستکە بۆ فستیڤاڵ فیلم دروستکە ئەو چێژەی کە تۆ لەگەڵم بووی لە پشت سێتا حەزم لێ ناخەوم و کار دەکەم و بە ئەنەرجی و ئەو چێژەی کە تۆ لە فلیم دروستکردن لە کاتی فلیم دروستکردن لە سیناریۆ نووسین لە مۆنتاژکردن دەیبینی لێی وەردەگری کە شەحن دەبیەوە لە هیچ شتێکی ترا نییە لە هیچ شتێکی تر وەکو ئەوەیە کە تۆ ئێستا مۆبایلەکە تەڵگری نیو سەعات خەریک بی لەو دیوارە ڕەشە کە هیچی تێدا نیە لەو دیوارە ڕەساسیە بەرامبەرمە تۆ بێ وێنەیەک بگری ئینجا وێنەکە بێ color ی دەستکاری بکەیت چسام frame ەکەی دەستکاری بکەیت ئەو چێژەی کە دەیبینی لە فلیم بە دیدی ئەوەی کە بۆ فستیڤاڵ دەینێری ئەو چێژە نامێنێ زۆر ڕاست و لەوانەشە دیوەکەی ئەوەش با گلەیی بێت دەبێت هۆی ئەوەی کە تۆ بۆ فستیڤاڵ دروستکەی. ئەی زۆر ڕاستە تەنانەت بە پارەی میریش بی بۆ فستیڤاڵ دروستکە ئەو کات فستیڤاڵیش چییە تۆ مرۆڤی کورد زەلیل پێشان دەی ڕاستە نامرۆڤ پێشان ئەو ڕۆحیەتەشی نامێنێ ئەوەش هەیە ئەگەر تۆ بۆ فستیڤاڵ دروستکەی فلیم دروستکەی غەدر لە نەتەوەکەی خۆشت دەکەی جیا لەوەی کە بێبەش دەبی لە چێژ وەرگرتنی هونەری وابزانم ساعتەکە تەواو بوو خەریکە نەوەڵا پرسیارێکی ترم هەیە ئەمەوێ بیکەم بە هەر کۆتا پرسیاری طبعا دانیشتن لەگەڵ تۆ ئەوەندە خۆشە ئەوەندە تەعامول و قسەکردنت خۆشە تەواو نابێ بەڕاستی و جێی شانازیشی جەنابم لە دڵەوە وەکو بیدات شەوی دیکە گوتت. پرسیار کوتم نا وەرە وەکو تۆ لە دڵەوە با قسە بکەین. قوربان زۆر زۆر خۆشحاڵم مامۆستا گیان. وەک دراما شتی تازە بەردەوامە بی؟ ئەمە با بکەین بە دوا دیسان بە گەورە شتێکی خۆشمان بەرێ خەبەرێکی گەورە وەکو گوتم کۆمەڵێک زنجیرەم هەیە ڕاستی نەبێتە نەبێتە من من کردن و خۆ گەورەکردن. وەکو هەموو جارێ محەممەد فەری دەڵێ دەڵێ تەنیا کەسێک کە لاپتۆپەکەی بەردەوام چەند شتی تێدایە پڵان کەسە بە ئامادەی دەرگام لەگەڵ تەلەڤزیۆنێک کردوتەوە کە گوتم ئێستا خەریکم دەنووسم شتێک بوو 2013 نووسی بووم خەریکم دەستکاری دەکەم و دەوڵەمەندتری دەکەم ئەوە بۆ تەلەڤزیۆنێک ئەوە بۆ تەلەڤزیۆنێک کە تا ئێستا بەس قسەیە ڕێک نەکەوتین بە تەواتی چکە ئێستا قەناتم هاتووە کە تا واژۆنەکەی هیچ بۆ تەلەڤزیۆنێکی دیکە بۆ ناردی دەمجارەڵێ تا پارە وەرنەگری بۆ تەلەڤزیۆنێکی دیکە زوو زوو باسی 2000 لاپەڕە دەکەم زنجیرەیەکی سە ئەڵلقەیم هەیە کە زۆر لە پێشتر لە 2011 نووسی بووم بۆ زنجیرەیەکی رادیۆی پەشیمام دیتم زۆر جوانە بۆ رادیۆیەک نووسی بووم نایشارمە بۆ رادیۆی هەرێم نووسی بووم پەشیمان بۆ کوتم ناوە کوڕەوە ئاکتمەوە بۆ تەلەڤزیۆن دەبێت تا ئێستاکە جاروبا دەستکاری دەکەم ئامادەیە وا چەند کارێک دیکەشم لەوە زیاتر نەڵێن دەڵێن ئەو کابرا هەر خەریکی من با بە چاویشەوە نەجی مامۆستا هیوای سەرکەوتنت بۆ خوازین هیوادارین هەم بتوانین جارێکی تر پێکەوە ئیش کەینەوە من و تۆ هەمیش بەرهەمی نوێ و تازە ببینین ببوورە ئەدویست شتێکی دیکەش با دواتر بە لە زاری کەسی تر نەیبیستەوە لە 2011 تا 13 شتێکم نووسی بوو ببورە ئەوە تێکەڵم کرد ئەویان کە دەڵێم ئەوە بۆ لەسەر هەولێرە بۆ هاوڕەیەکی خۆشەویستم خەریکە دیسان update ی دەکەمە لە پێش شەڕی ئازادی عێراق شتێکم نووسی بوو کۆمیدی کۆمیدیەکی musical وابزانم یەکەم جار بوو کە باسی کۆمیدی musical ئێستاش هەندێک شت کراوە بەڵام بە پێی پێوەرەکان کۆمیدی musical بەس نابێ گۆرانی مۆسیقا بێت دەبێت تەنانەت frame ەکانی ڕیتمی تێدا بێ هەموو شتی ڕیتمی تێدا بێ ئەو یانە دیسان دەستکاریم کردووە باسی پێکدادانی کللتور لە نێوان کللتورێکی شەرقی خێزانێکە خاوەنی فەرهەنگێکی شەرقیە حەزی لە خواردنی کوردەواری حەزی لە جلی کوردەواری حەزی لە مۆسیقای شەرقیە لەگەڵ خێزانێکی دیکە کە جیرانەتی ڕێک پێچەوانە هەموو شتی بەرەو ڕۆژ ئاوای دەڕوا باسی وی دەکا ئێستا بەڕاستی خەریکم لە چەند دەرگاشم داوە بەڵام بەداخەوە دەرگاکان نەکراوە. خەریکم ئەو ئەوەی کە خەونی 21 ساڵی منە خەریکم لە چەند دەرگادەم بۆی سپۆنسەر دۆزمەوە چونکە کارێکە هەم کارێکە پێم وابێت بەردەنگ و بینەری دەبێت هەمیش هەز دەکەم مژارەکەی ئەوڕۆیە کە دنیا خەریکە لە نێوان تێکچڕژانی کللتورەکان پێکدادانی کللتورەکان ململانێی کللتورەکان لە سەردەمی جیهانگەراییدا دەڕوات هەم کارێکی پێم وابێ فستیڤاڵی هەم کارێکی بۆ فستیڤاڵیش بۆ سینەماش گونجاوە خەریکم بە دوای سپۆنسەر ئەوەش با نەشارمەوە. بەو هیوایە بگات هەچێ و هەموو شت بە دڵی خۆت بێ دووبارە. ئەوەشیان تەبان حەمە فەرید هاندەرە. زۆر باشە سپاسی کاک حەمە فەریدیش ئەکەین تەوان پشتگیریەکی زۆری سینەماکارەکانە و دووبارە سپاس بۆ تۆ ئەگەر شتێکت مابێ وەک وتم بێزار نابم لە دانیشتن لەگەڵ جەنابت سێ سەعات و چوار سەعات بێزار نابم بەس کاتەکەش. من دڵخۆشم وێڕای ئەوەی کە نەخۆشم ئێستاکە بڕۆمە ماڵە تووشی مشکلە دەم لەگەڵ کوڕەکان و خێزان و بووکەکەم کە دەڵێن تۆ لە ماڵە بەس دەڵێن نەخۆشی ناڵە ناڵیەوە باش یەک ساعت و چند دەقە دێ و بڕۆم ئێستا بڕۆمە کۆخە کۆخ دەست پێ دەکا لەوێ عیبت نەبوو ئێستا لەوە دەترسم من زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لەگەڵ تۆدا بووم بەڕاستی هەستم کرد کە خەریکم خۆ خاڵی دەکەم من زۆر ناڕۆمە دیمانەکان لەو ئاخیرانە دەتوانم بڵێم بەڵام خۆشحاڵم کە ئەمڕۆ گەڕامەوە. و ئەم گەڕانەوەش بە زەرری من تەواو دەبێت چونکە چەند جاری دیکە هەندێک هاوڕێ هەندێک دام و دەستگای میدیایی پەیوەندیان کردووە ئەم نەخۆشیەم بەڕاستی هەرچۆن تۆ یەک دوو جار پێشتر پەیوەندیت کرد من کوتم نەخۆشم بەڕاستی ئێستا و دەواازە کراوە ناچارم ئامادە بم. سەلامەتیە من نەخۆشیش نابێ بۆی بکەوی مامۆستا بێ بۆ خۆ بێتەوە سەر پێ خۆ واللهی جا ئینشاءاللە هەر سەلامەت من بە چاوێکی چاکە و ئەرێنی سەیری ئەم نەخۆشیەم دەکەم چونکە بەردەوام خەریکم خەریکی لاپتۆپەکەم و خەریکی نووسینم ئەوە باشە نەخۆشەکەش استفادە لە کاتە دیوەکی دیوەکی باشی هەیە بێگومان ئینشاءاللە هەر سەلامەت بی و تەمەن درێژ بی مامۆستا زۆر زۆر خۆشحاڵ بووم دووبارە ماندوومان کردی بەو نەخۆشیە و دەسەکانە خۆش. من سپاسی سپاس.